لە بەرنامەی ئەمڕۆی کەناڵی گەلی کوردستانەوە ڕۆژتان باش، من ڕێبین یار ئەحمەدم بە یارمەتی هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆتان پێشکەش دەکەین. بۆ ئەمڕۆ چەند بڕگە و بابەتێکی جیاوازمان بۆ ئامادە کردوون، هەروەها لە شار و شارۆچکە جیاوازەکانی باشووری کوردستان پەیامنێرانمان وەردەگرین بۆ وەرگرتنی دوایین زانیاری لە شار و شارۆچکە جیاوازەکان. هەروەها چەند بڕگەیەکی جیاوازمان دەبێت و ئەمڕۆ سێ تەوەری سەرەکیمان دەبێت کە لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین. لە کۆتا تەوەرەوە دەست پێ دەکەم، لەبەرئەوەی ئێستا تەوەرەکانی میوانەکانی تەوەری یەکەمم ئامادەن. لە کۆتا تەوەردا تەوەری سێمان باس لە کاریگەرییەکانی مۆبایل و بەکارهێنانی ئامێرە زیرەکییەکان دەکەین، بەتایبەتی لەسەر منداڵان و کەسانی هەرزەکار. لە هەر یەکە لە سەنتەری لێکۆڵینەوەکانی ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا و کەنەدا کۆمەڵێک داتا و ئاماری ترسناک بڵاوکراونەتەوە لەسەر بەکارهێنانی ئامێرە زیرەکەکان لە لایەن منداڵان و کەسانی هەرزەکارەوە. دواتر لە پێش هاتنی میوانەکەم گفتوگۆکردن لەگەڵ میوانەکان ئەو داتانە دەخەینە ڕوو. هەروەها باس لەوە دەکەین کە چم ئەو منداڵانە کێن کە لە چ تەمەنێکەوە ڕێگە پێدراوە کە ئەو ئامێرە زیرەکانە بەکاربهێنن. هەروەها بەپێی تەمەنەکانیش دواتر کە ڕێگە دەدرێت ئامێرە زیرەکان بەکاربهێنن ڕۆژانە چەند سەعات دەبێت بەکارێ بهێنن. ئەم بابەتانە گفتوگۆی لەسەر دەکەین و قسە لەسەر کاریگەریەکانیشی دەکەین و لە تەوەری دووەمی بەرنامەکەشماندا گفتوگۆ دەکەین لەسەر ئەوەی کە ئێستا وردە وردە هەنگاو بە هەنگاو وەرزی هاوین دێت پلەکانی گەرما بەرز دەبنەوە لەم ماوەی ڕابردووە کە زۆر باس لەوە دەکرا کە پێویستە بابەتی تاقیممان پێبێ کحولیمان پێبێ بۆ ئەوەی دەستەکانمان پاک بکەین و خۆمان پارێزین لە ڤایرۆسی کۆرۆنا هەندێک خەڵک وا ڕاهاتبوون کە معەتەر یان عەتر یا هەندێک بابەتی دەرمان و هەندێک بابەتی دیکە لە ناو ئۆتۆمبێلەکانیان بەکاربێنن بەڵام ساڵانە چەندین ڕووداو ڕوو دەدات لەوەی کە ئۆتۆمبێلانە دەسووتن بەهۆی ئەو بوونی ئەو مادە کحولیانە لە ناو ئۆتۆمبێلانەدا میوانێکمان دەبێت گفتوگۆ لەسەر ئەو بابەتە دەکەین چی پێ چی پێویست ناکات ئێستا لەناو ئۆتۆمبێلەکانا هەڵبگیرێن، دەبێ ئێمە ئێستا ڕەچاوی ئەوە بکەین کە وەرزەکە بەرەو گەرما دەڕوات نابێ ئەو ئامێرانە هەڵبگرین، ئەو ڕوونکردنەوەی زیاترمان لەسەر ئەو بابەتە پێ دەدات. لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا بابەتێکی ڕۆحیمان هەیە، بەیانی زووە تازە لە خەو هەستاوین، پێویستیمان بە هەندێ بابەت هەیە، پێویستیمان بە وزەیەکی ئیجابی هەیە. ئێستا هەنگاو بە هەنگاو لە باشووری کوردستان و لە پارێزگای سلێمانی لەگەڵ یۆگادا بابەتی meditation هاتووە کە یەکێکە لە جۆرەکانی سەهاجا یۆگا کە ئێستا لە وەکو شارەزانی بوارەکە دەڵێن لە ساڵانی حەفتای سەدەی ڕابردووە ئەم بابەتە هەیە بەڵام تازە هاتووەتە ناو باشووری کوردستان بابەتێکی ڕۆحیە لەگەڵ یۆگایە بەکاردەهێندرێت من قسەی زیاتر لەسەر بابەتەکە دەکەم لەگەڵ هەریەکە لە بەڕێزان هەرێم سەڵاح و شناوە سەید گوڵ کە هەردووکیان مامۆستای meditation ن. ڕۆژ باش بەخێربێن. شناوە خان سەرەتا لەتۆوە دەست پێ ئەکەم meditation چییە مەبەستان چییە لە meditation؟ meditation دۆخێکی ئاگایی بێ بیرکردنەوەیە واتە تۆ بیرکردنەوەکانت ئەوەستێنی بەڵام زۆر بە ئاگایت ئاگایەکی بە باڵا. یانی ئەوە نییە کە بڵێم چیتە جیهانێک دابڕاو بی لەگەڵ ئەم جیهانەی کە زۆر زۆر بە ئاگایت بەس ئەوەی بیرکردنەوەکانت ئەوەستێنیت و خۆ silent دەکەیت و لە کەشێکی ئاراما بیت. سوودی چییە ئەمە؟ سوودی ئەوەیە تەواو ئارامیت پێ ئەبەخشێت تەواو وات لێ ئەکا هەست بە دڵخۆشی بکەی وزەیەکی ئیجابی باشت ئەیاتێ هەموو بیرە نەرێکانت دەرەکات کەسێکی لێبوردە ئەبیت وات لێ ئەکا ڕق و قینە لە ناو دڵتا نەمێنێ کەسێکی بەخشندە کەسێکی میهرەبان جارێکی تر ئەتوانم بڵێم لە دایک بوونەوەیە ماوەی چەندە بێ ئەم بابەتە ئێوە خەریکن؟ ماوەی نزیکی دوو ساڵە. دوو ساڵە بێ؟ بەڵێ. ئەی چەند ئەبێ لە سلێمانیا ئەم بابەتانە ئەم کاری لەسەرەکە meditation؟ لە 2016 وە نزیکی سێ ساڵە. سێ ساڵە بێ؟ بەڵێ. باش ئەی خۆت وەکو خۆت چ سوودێکت لێ بینیوە؟ سوودەکانی زۆر زۆرن بەڵام ئەگەر ئێستا بە شێوەیەکی ئاسایی بێڵام بە شێوەیەکی سادە جارێکی تر لە دایک بوونەوەیە لە دایک بوونەوەیەکی زۆر زۆر جوان وات لێ ئەکا چێژ لە ژیان ببینی چێژ لە ئێستات ببینی چونکە مرۆڤ هەمیشە لە نێوان ڕابردوو و داهاتووایە یان بیر لە ڕابردوو ئەکاتەوە کە هیچ سوودێکی نییە بۆمان و تێپەڕیوە یان بیر لە داهاتوو ئەکاتەوە کە ئێمە نازانین چی ڕوایە ئەو وات لێ ئەکا لە ئێستایا بژیت. باش مامۆستا هەرێم چۆن ئەتوانرێت یانی meditation ئەنجام بدرێت وابزانم خۆ فلێکسێک شت هێناوە زیاتر ڕوون کەیتەوە ئەو بابەتانە پەیوەندی بە حەوت وزەوە هەیە ئەگەر زیاتر ڕوونکردنەوەمان لەسەر ئەو بابەتە پێ بەی ئەمە ئەکرێت لە ماڵەوە خەڵک ئەتوانێت ئازایی خۆی ئەنجامی بدات یان نا ئەبێ تەنها لە سەنتەرەکان بێت؟ شێوازی ئەنجامدانی meditation زۆر ئاسانە، ئەتوانی لەسەر زەوی بە شێوەی چوارمشقی دانیشیت، یان ئەگەر ئەو کەسانی کە کێشەی پشتیان هەیە یان کێشەی قاچیان هەیە ئەتوانن لەسەر کورسی دانیشن بەم شێوەی کە ئێمە دانیشتوین دەستەکان کراوە بێ بۆی کە وزە وەربگریت. ئەشێ لە ماڵەوە ئەنجام بدرێت لە ژوورەکەی خۆتا توانی meditation ەکانە ئەنجام بەی بەڵام گرنگە ڕووناکی هەبێت لە ژوورەکەتا بۆی ژوورەکە تاریک بێت ڕەنگە کاریگەریی باشی نەبێت لەسەر ئینسان باشترە لە کەشێکی بەم شێوەی کە ئێستا ئێمە دانیشتوین ڕووناکی هەیە کەشێکی ئاوا ئاساییە ئینسان دانیشێت meditation ەکانی بکە میوزیک پێویستیت پێ بێ؟ بەڵێ بە تەئکید مۆزیک کاریگەریی زۆر زۆر ئەرێنی هەیە لەسەرەوەی کە ئەتبات بەرەو meditation ەکە بەڵام چ مۆزیکێک بەکارێنی لەگەڵ meditation ەکەیە کە ئێستا سوپاس بەخوا بەهۆی یوتوب و بۆی ئینتەرنێت و تەکنۆلۆژیاوە چەندین کەناڵی جیاوازەیە کە توانی گوێ لە مۆزیکی meditation ەکان بگریت کە لە ڕێوە توانی meditation ەکان بکەیت ڕاستەوخۆ گۆڕانێکی سەیر لە ناو تۆیا دروست دەکات. چۆن ئەنجامی ئەی ئەگەر لە سەر فلێکسێکش زیاتر ڕوونکردنەوەمان پێ بەی سپاست دەکەم. ئەم مرۆڤەی کە دانیشتووە وەکو کەسێکی ئاسایی توانی بڵێ ئەوە منم لەناو هەموو مرۆڤێکی ئاساییە چەند ناوەندێکی وزە لەناو جەستەمانە هەیە کە ژمارەیان حەوت دانەیە هەر یەکێک لەمانە بەرپرسیارەتی گەورەی لەناو جسمی ئینسانا هەیە هەموو ئەو نەخۆشیانەی کە لە ڕووی جەستەیەوە تووشی ئینسانە بێت لە ڕووی دەرونیەوە تووشی ئینسانە بێ بەهۆی تێکچوونی هەریکێک لەو ناوەندە وزانەوەیە کاتێک کە ئەمانە هاوسەنگە بن و کاتە تۆ توانی بڵێ مرۆڤێکی ئاسایی دەرەچیت بیتە مرۆڤێکی بە ئاگایان ئەتوانین بڵێ مرۆڤێکی باڵا تەکنیکەکانی ئەمڕۆی ساهاجا یۆگا کارێکی باشی کردووە کە meditation بەشێکە لە ساهاجا یۆگا وانە؟ ساهاجا یۆگا شێوازێکی ئەنجامدانی meditation ە، شێوازێکی دەگمەنی ئەنجامدانی meditation ە کە لە وەک وتمان لە دوای 1970ەوە لە هەموو جیهانا بڵاو بۆتەوە کە زۆر بە خێرایی کار لەسەر چاکراکان ئەکا و کار لە لەو وزەیە کە کە لە ناو هەموو ئینسانێکایە کە پێوترێت وزەی کوندالینی کە تاقەیەکە لە ناو ئینسانا خەوتووە، لە ڕێی بەکارهێنانی تەکنیکەکانی ساهاجا یۆگاوە ئینسان ئەتوانێت ئەو وزەیە بەخەبەر بێنێتەوە. ئەم وزەیە لە کۆنا لە هندستان درکی پێکراوە، لە یۆنان درکی پێکراوە، لە چەند ناوچەیەکی تری ئەم سەرزەویە هەستیان پێکردووە و زانیویانە کە لە ناو ئینسانا تاقەیەک هەیە کە ئەتوانێت لەدایکبوونەوەیەکی تر بە ئینسان ببەخشێت، ئەتوانێت ئینسان بگۆڕێ. بەڵام لە ئێستا لە سەردەمی نوێیا تەنها ڕێگەیەک کە بتوانێ ئەم تاقەیە بە خەبەر بێنێتەوە خودناسینە پێ ببەخشێ جارێکی کە بریتە لە ساهاجا یۆگا. باش ڕوونکردنەوەمان نەیتێ لەسەر وێنەکە؟ کاتێک کە وەکو ئەو وزەی کە باسم کرد کاتێک کە کوندالینی کە لە ئێسکی کلێنچکەیە لە ناو بڕبڕەی پشت بەشی خواری خوارەوە لەو شوێنە نووستووە کاتێک کە meditation ەکانی ساهاجا یۆگا ئەنجامەین ئەم ناوەندە ئەم تاقەیە لە ناو بە ناو هەموو چاکراکانا تێ ئەپەڕێ بە ناو هەموو وزەکانا و لە دواهەمینیانا وەکو گوڵێک گوڵێکی لوتوس یان هەر گوڵێک هەزار پەڕەی هەبێ لەسەر سەری تۆ ئەکرێتەوە و بە فیعلی هەستی پێکەی کە تۆ بەڵێ تۆ ڕۆحێکی پاکی کاتێک بە ناویانا تێپەڕێ هەموویان پاکاتەوە ئەیان ژێنێتەوە و وزەیان ئەیاتێ ئیتر تۆ مرۆڤێکی ڕزگارت ئەبێ لە کۆت و بەندی ژیان لە ئازارەکانی ژیان لە خەم و لە بێتاقەتیەکانی ژیان ئەبیتە مرۆڤێکی دڵخۆش. بابەتێکی ڕۆحیە یان پەیوەندی بە تەندروستیشەوە هەیە؟ بابەتێکی تەواو ڕۆحیە کە کاریگەری تەواوی لەسەر تەندروستی ئینسان هەیە. باش شناوە خان پەیوەندی بە ئاینەوە هەیە؟ نا ئێمە نابێ ئەو شتانە تێکەڵکەین بەڕاستی ئاین و meditation یان یۆگا کردن ئەمە دوو شتن تۆزێک لێک جیاوازن خەڵک تێکەڵی کردووە وازانە پەیوەندی بە ئاینەوە هەیە یان ئاینێکی ترە بەڵام بەتەواوەتی پێچەوانەوەیە چونکە ئەوە خودناسینە. یانی دەکرێت هەر لەسەر هەر ئاینێک بی مسلمان بی یان مەسیحی بی هەر بابەتێک بێت توانی ئەم یۆگا ئەنجامی گرفتت نییە ئەی پەیوەندی بە خودناسیەوە هەیە؟ بەڵێ لەبەرئەوەی تەواو خۆت ناسینە ئەمە بەبێ meditation ناتوانی خۆت بناسیت. چۆن یانی بابەتەکان چۆن ئەبن ئەم بابەتانە؟ تێئەپەڕن بۆ نمونە بە خودناسی بۆ نمونە لە هەنگاوەکانی ئەوەی کە دەروونزانیە یان ئەوانەی کۆمەڵناسین بە چەند هەنگاوێک تێپەڕی تا ئەگەیتە ئەو بابەتە لێرەش هەمان بابەت هەیە؟ بەڵێ تێئەپەڕیت بەوەی کە تۆ ئەگەی بە خۆت ئەگەی بە ڕاستەقینەی خۆت یانی ئەتوانی ئاوا لێکی بێتەوە ئەگەر بڵێ وەکو مامۆستایەکی دەروونی ئەمەش هەر جیاوازە چونکە لەوە پلە باڵاترە ئەمە چونکە ئەگاتەوە بە ڕاستەقینەی خۆت تۆ بە کتێب خوێندنەوە یان بە هەر شتێکی تر ناگەی بە خۆت بەڵام لە meditation ە ئەگەی بە ڕاستەقینەی خۆت کە تۆ کێی کە تۆ چیت ئەوێ کە تۆ بەڕاستی ئەبێ چۆن بژیت بەو شێوەیە. ڕادەی بەدەمەوە هاتن لە بۆ نمونە ئێوە وەزان لە سلێمانیا بەس کارەکەن بەڵێ. چۆنە یانی خەڵک بێ بە دەمی بابەتەکەوە ئەم بابەتە ئێستا ئەوەیە کە خەڵک بوو ببێت دیاردە و بێت سەردانتان بکات یان نا؟ بەڵێ خول و تەقریبەن کۆرس ئەکەنەوە؟ کۆرسەکانمان خەڵکانێکی زۆر هەیە بەڵام هێشتا بە تەواوەتی وەکو پێویست نییە یانی پێویستە کە خەڵک زۆرترینی لە سەیا شەستی کۆمەڵگاکەمان meditation بکات ئێستاش ئەو ڕێژەیە کەمە لە برۆی ماوەی سێ ساڵە ئێمە ئیشەکەین ئەو ماوەی سێ ساڵەش ئێمە زۆر بە ئارامی ئیشمان کردووە چونکە گرنگ نییە ڕێژەکەی چەنە زۆرە یان چەنە کەمە گرنگ ئەوەی ئەو کەسێک کێیە بەڕاستی خۆت ناسین وەربگرێت ئەوە گرنگە. مەبەستم یانی ئێستا لەو ماوەی ڕابردووە ئێوە ئەزان بەهۆی کۆرۆناوە من چوومە سەر پەیجەکەتان هەندێک شتان ڕاگرت بوو بەڵام بەتەمان لە Zoom in هەندێک بەڵێ بەڵێ ئێمە ئەو کاتانەی کە کۆرۆنا هەبوو نە ئەچوین بۆ ئیڤۆ بۆ سەنتەرەکەمان بەڵام بە پرۆگرامی Zoom ئێمە هەموو ڕۆژێک meditation مان کردووە. ئێستا وابزانم کۆرسێکیش بەنیازن بیکەنەوە. بەڵێ کۆرسێکیش بەتەماین بیکەینەوە بۆ هەموو ئەوانەی کە لە سەرەتایەن و هێشتا نازانن meditation چییە. باش مامۆستا هەرێم ڕوونکردنەوەی زیاترمان لەسەر ئەو کۆرسە پێ ئەیەی؟ ئەو کۆرسە ئەمشەو کاتژمێر نۆی شەو لە ڕێگەی Zoom ەوە لە پەیجەکەمان ساهاجا یۆگا و meditation لە سلێمانی لەوێ کاتژمێر نۆی شەو بە شێوەیەکی ڕاستەوخۆ کۆمەڵێک زانیاری گرنگ باس دەکەین لەسەر meditation لەسەر کوندالینی و لەسەر ئەو زانیاریە هەڵانەی کە لە ڕابردووە گیراوە لەسەر meditation لەسەر کوندالینی و هەندێک negative ی و ینیان دروست کردووە لە ناو چەند کەسێکا ئەبینین هەوڵێن هەم ئەوانە ڕاست کەینەوە و هەم هەوڵێن پەیامی زیاتر بڵاو بکەینەوە ئەمە هەموو شەوانێکی یەکشەممە کاتژمێر نۆ لە پەیجەکەمان لە ڕێی Zoom ینەوە بڵاوەکرێتەوە. meditation ئەبێ ڕۆژانە ئەنجامی بەی؟ بەڵێ meditation ئەگەر بتەوێت پێشکەویت پێویستەکە ڕۆژی دوو جار meditation بکەیت بەیانیان پێنج بۆ دە خولەک چونکە مێشک خەوتووە ئارامترە پێنج بۆ دە خولەک کافیە لە شەوانە یان لە ئێوارانە ئەتوانی دە دەقە چارەکێک meditation ەکان بکەیت ئەمە بە بەیانیان شێوەیەکی پێش ئەوەی بچی بۆ سەر کار. بەڵێ ئەگەر تەلەبە بی ئەگەر مۆزەف بی زۆر گرنگە دە بەیانیان دەقەکەش پێنج زۆر دەقە نییە. زۆر نییە زۆر باشە تەنها مێشکت ئارام بکەیتەوە هاوسەنگ بی ئەمە زۆر زۆر گرنگە. باش ئەی شەوان هەر کاتێک بێ یا پێش خەوتن؟ شەوان هەچ کاتێک بێ ئەتوانی بەڵام effect ێکی زۆر باشتری هەبێت ئەگەر لە پێش خەوەکەتا meditation ەکە بکەی ئەو کاتە تاقیکەرەوە بزانە چ خەوێک دەبێت زۆر جیاوازە لە خەوی شەوانی خەڵک ئێستا ڕابردوو. زیاتر بە شوێنی ئەو بابەتانەوەن کە بابەتی زەعیف کردن و تەندروستیەکی باشت پێ ئەیات و ئەمانە ئێوە لە یۆگای هەنێ تەکنیک هەیە بۆ ئەوەی کە بۆ بابەتی لەش ڕێکی و این و ئەمانە کە بجوڵێ ئەمە تەکنیکەش لای ئێوە هەیە؟ نەخێر ئێمە تەنها هیچ بابەتێکی پەیوەندیەکمان ڕۆحیە ئێوە؟ بەڵێ ئێمە هیچ پەیوەندیەکمان بە ڕاهێنانە جەسمیەکانەوە نیە ناوەندەکانی وەرزش هەیە لە لە هەموو شوێنێکا توانی بچی ڕیاضەکانە بکەی بەڵام ڕۆح لە جەستە زیاتر لە لە مێشک زیاتر پێویستی بە ئارامبوونەوەیە. باش لە یۆگا هەندێک کەس هەیە یانی زیاتر ئەوەی کە من بینیومە باڵانسی زۆر پێویستە لەم بابەتەش هەر بەو شێوەیە؟ بەڵێ لە ساجا یۆگا تەرکیز زۆر ئەکرێتە سەر هاوسەنگ بوون، سەر باڵانسی کردن، چونکە وەک لە وێنەکەیا دیارە ئێمە لای ڕاست و لای چەپمان هەیە هەر یەکێک لەو ناوەندە و بزانە جگە لەوەی کە خۆی لە سەنتەرا هەیە لە لای ڕاستیش و لە لای چەپیشا هەیە بۆیە ئەبێ هەر یەکێک لەوانە ڕێکەیت و هاوسەنگیان کەی کاتێک کە هاوسەنگەبی ئیتر ئەو ئازارەی کە بەهۆی ژیانی ڕۆژانەوە ئەیبینیت ئەوەستێ ئیتر. باشە یەک تۆز ئەگەر وردتر قسەم بۆ بکەی لەسەر بابەتەکە یانی تۆ بۆ نمونە ئەگەر وتت کەسێک لەسەر کورسیشا بێت ئەتوانێ ئەو بابەتە بکات چی ئەکەی یانی ئەگەر تۆزێک وردتر بێ بابەتەکە. بەڵێ بۆ نمونە ئێستا من بەم شێوەیە دانیشتووم گرنگە قاچت لەسەر ئەرز بێ نەک با بڵێین لەسەر سیسەم هەندێک هەیە وا بەو شێوەیە ئەنجامیان نەخێر زۆر گرنگە تۆ ڕەبتت بە زەویەوە هەبێ. چونکە زەوی کاریگەریی زۆر ڕاستەوخۆی لەسەر ئینسان هەیە. پێکانمان بەم شێوەیە لەسەر زەوی بەم شێوەیە دانیشیت تا ڕادەیەک پشت ڕێک بێ زۆر گرنگە بۆی کە ئەو وزەیە بە ئاسانی سەرکەوێ دەستەکان دەکەیتەوە چاوەکانە داخەیت دوای کە ئێستا گەر ڤیدۆکە ئامادە بێت دوای ڤیدۆ ئەنجام هێرێت ئیتر ئەم تاقەی لە ناو تۆیە بەخەبەرە بێتەوە ئیتر هەچ کاتێک ئەتەوێت meditation ەکان بکەی داوا لە کوندالینیەکەی داوا لەو تاقە پاکەی ناو جەستەی خۆتەکەی کە بەخەبەر بێتەوە لە ناوە ئیتر داوای ئاشتی لێکەی داوای ئارامی لێکەی داوای دڵخۆشی لێکەی داوای لێبوردەیی لێکەی کە بکاتە کەسێکی لێبوردە ئیتر متعلق نەبی بە ڕابردووەوە، متعلق نەبی بەوەی کە تۆڵە لە خەڵک بسەنیتەوە، بیر لە داهاتوو نەکەیتەوە، قەلەقی ئەوە نەبی کە لە داهاتووا چی ڕوویا. هەموو ئەم نیەتە پاکانە گرنگە لە ناو خۆمانا وەک ئیعازێک داوا یەک وەک وەک پرسیارێک داوا بکەین لە کوندالینی بۆی کە بمانناتێ و ئیتر ئەمە پلە بە پلە لە ناو ئێمە جێگیر ئەبێ. ئیتر ئەو کاتە ڕۆژێک یەت هەستەکەی کە تۆ زۆر جیاوازیت زۆر فەرقی کردووە لەگەڵ ڕابردووە. باش شناو خان پشت ئەوەی کە یانی ئەم بابەتە ئەنجام بەی بگەیتە ئەو حاڵەتەی کە بۆ نمونە بەیانیان دە دەقە و شەویش دە دەقە meditation بکەی هەنێ تەکنیک یان هەنێ بابەت یا هەندێک خوێندنەوەت پێویستە یان ڕاستەوخۆ ئەتوانی بچیتە ناو بابەتەکە چونکە ئێستا بە تایبەتی لەم زروفەی خۆمانە هێندە قەیران و هێندە بابەت و شتی قورس هەیە یانی زۆر قورسە یەکێک بڵێی بیر لە هیچ شتێک مەکەرەوە تەنها بیر لەمە بکەرەوە وانیە؟ ڕاستە زۆر ڕاستە پێش خۆت ناسین ناتوانانی meditation بکەیت ئەمە زۆر گرنگە کە هەموو کەس خودناسی بێ بەڵێ زۆر گرنگە کە هەموو کەس ئەمە بزانێت ئێمە ئەبێت سەرەتا خۆت ناسین وەربگرین دواتر بتوانین meditation بکەین واتە بتوانین بچینە حاڵەتی ئاگایی بێ بیرکردنەوە بەدەر لەوە تۆ ناتوانی. وە ئێمە چیمان پێویستە بۆ ئەوەی کە شارەزا بین لەم بوارەیا؟ پێویست ناکات تۆ هیچ شتێک شارەزا بیت. تەنیا لەگەڵ ئێمەیا بەردەوام بیت تۆ بۆخۆت لە هەموو شتێک شارەزا ئەبیت. هەموو زانیاریەک وەرەگری. چونکە کاتێک خۆتناسین وەرەگریت ئەو کاتە هەموو زانیاریەکت ئەبێ لەسەر خودی خۆت لەسەر کەسانی تر. واتە تۆ لە ناوەوەی خۆت زانیاریت ئەبێت و وە لە دەرەوەی خۆشت زانیاریت ئەبێ لەسەر هەموو چواردەورەکەت. ئەوە زۆر گرنگە. ملوانکەیەکت لەم لایەوە زامی. بەڵێ ئەوە ئی مامۆستاکەمە شری ماتاجیە. ئەوەی داهێنەری. داهێنەری سەهاجا یۆگا بەڵێ meditation. meditation contact تان هەیە لەگەڵ هند بۆزام سەرچاوەکەی هەر هندە وانیە؟ خۆی چواردەی سێ بەتەما بووین سەفەر بکەین بۆ ئەوێ بۆ کەشێکی ڕۆحی ئەویش هەر بە هەمان شێوە بۆ ئەو مەبەستە بەڵام ئەو بۆ بوونی کۆرۆناوە سەری نەگرت بەخێریشی پێوە بوو بەڵێ contact مان هەیە لەبەرەوەی ئێمە مامۆستاکەمان خۆی هەر هندستانیە و ئەوانی کە لە چواردەوریشمان هەیە ئەناسین. ئەکادیمیای یانی هین هەیە بابەت هەیە ئەکادیمیای فێربوونی ئەم بابەتانە لە جیهانا؟ ئەکادیمیەکە چیە؟ تۆ لەناو سەهاجە یۆگایە ئەوە ئەکادیمیەکەیە. یانی مەبەستم ئەوە ئێستا گەر تۆ بێتەوێ بگەیتە کەشێکی ڕۆحی تەمان ئێوە گەشت بکەن بۆ هند بەڵێ. لەوێ ئەکادیمیایەک شوێنێک هەیە کە بچن سەردانی ئەو شوێنە بەڵێ بکەن؟ بەڵێ بەڵێ بەدڵنیاییەوە شوێنێک هەیە ئەویش بەڵام شوێنی شری ماتاجیە. لە کوردستان نییە ئەو نا بابەتە؟ نەخێر. ئەو ئەبێ ماوەی چەند یانی کە بتانەوێ سەفەر کەن بۆ هیندستان ئەبێ ماوەی چەند لەوێ بن ئەتوان بگەن بە هەندێک کەشی ڕوحی؟ گەشتن بە کەشی ڕۆحی تۆ هەر لە ئێرەش ئەتوانی هەر لە ماڵەکەی خۆشتا ئەتوانی بگەیت. ئەخر وابزانم ئەوان هەر مەدرەسەی ئەوەی کە من بیستبێتم مەدرەسەی یانی ئەکادیمیایەکی جیاوازیان هەیە ئەچیتە ناویەوە دابڕاون تا ڕادەیەک لە دەوروبەرت وردە وردە خوێندکار پێ ئەگەیەنن. خۆی بەو شێوەیە نییە. ئەوە نییە بڵێ وەکو زانکۆیەک یان وەکو مەحەدێک تۆ چەند ساڵە بخوێنیت. نا تۆ لەو کاتەوەی کە دەست ئەکەی بە خۆت ناسین و meditation تۆ لەو کاتەیە ئیتر دەست ئەکەی بەوەی کە خۆت بناسیت دەست ئەکەی بەوەی کە چەندێک زانیاری وەرەگری یعنی ئەو ماوەیەکە دیاریکراو نییە بە شێوەیەک بۆ پەیوەندی بۆ هەیە کە تۆ تا چەندێک بەدڵ ئەیکەیت تا چەندێک گرنگی بۆ بابەتە ئەیت تا چەندێک بە خۆشەویستیەوە ئەیکەیت. هیچت ماوە بۆی بچمە لای کاک کەریم و ڤیدیۆکە نمایش کرێ باش کاک کەریم ڤیدیۆکمان هەیە ئێستا خۆیان خۆتان ئامادەکان کردووە ئەگەر قسەیەکت هەبێت لەسەر ڤیدیۆکە پێشەوەی ڤیدیۆکە نمایش بکەین ئەم ڤیدیۆیە ڕەنگە کاریگەریەکی زۆر زۆر ڕاستەوخۆ لەسەر ئەو کەسە دروستکا کە ئەیبینێت لەبەرەوە داوا لە لە بینەرەکەم لە بینەری بەڕێز دوای ئەم ڤیدیۆیە بکەوێ و هەنگاو بە هەنگاو لەگەڵ مامۆستاکەیا بڕوا و بە سەرنج و تەرکیزێکی تەواوە لەگەڵیا بێ چونکە ڕەنگە لەحزەیە بێ کە گۆڕانێکی زۆر گەورە لە ناو ئینسانا دروست بکا لە ناو ڤیدۆکەیا مامۆستاکە دەست ئەبات بۆ هەندێ ناوەندی زۆر گرنگ کە. بەرپرسیارە ئەو ناوەندانە لە ناو جەستەی ئێمە و لە ڕۆحی ئێمە. ئەم ناوەندانە پێش ئەوەی کە ڤیدۆکە بڵاوکەینەوە دەست دەخەینە سەری پێکەوە بۆی کە دواتر لەگەڵ مامۆستاکەیا ئاشنایی زیاترمان هەبێت. سەرەتا مامۆستاکە دەست ئەخاتە سەر دڵی. پاشان دەست ئەخاتە سەر لای چەپی سکی کە ئەمەش ناوەندێکی زۆر گرنگترە. پاشان دواهەمین شوێنی سک لەگەڵ سەرەتای ڕانیە ئەمەش سەنتەرێکی پاکە بۆ ویست و نیەتی پاک کە لە ئینسانا هەبێ دواتر دەسەخاتەوە لای چەپی سکی دیسان پاشان دەسەخاتە سەر دڵی دواتر لای چەپی ملی کە ئەمەش ناوەندێکی زۆر گرنگە لە هەمووی گرنگتر کە زۆر کاریگەری لەسەر ئینسان هەیە ناوچەوانێتی کە داوای لێبوردەیی ئەکەیت لە هەموو کەسێ خۆش بی دواتر دەست ئەخاتە سەر پشتی سەری داوا لە خوا ئەکەیت کە لێو خۆش بێت لە هەموو شتانی کە ڕوودیاوە لە ڕابردووە تەواوی تر من بڕیارم ماوە بگۆڕێم دواتر سەرسەرمان کە ناوەندێکە زۆر زۆر گرنگە دواهەمین شوێنە دواوی کە هەموو ئەم شوێنانە پاکە بێتەوە لەسەر سەرمانە هەست بە وزەیەکی پاکەکەین هیچتان نەماوە زۆر سپاس ئێمە هیچمان دەستتان خۆش بێ بێگومان ئەمە دواتر ئێمە لە تۆڕە کۆمەڵایەتیەکان و وێبسایتی گەلی کوردستانیش هەر بڵاوی ئەکەینەوە چونکە پێم وایە ئێستا کاتێکە زۆر زۆر پێویستمان بە meditation ە هەیە و دەرمانی خەڵک بینەری بێت بۆ ئەوەی تۆزێک ئەم قەیرانانە و تۆزێک لەو بابەتانە داببڕین و بچینە ئەو بابەتە ڕۆحیەوە. زۆر سپاس هەریەکە لە بەڕێزان شناوە سەید گوڵ و هەرێم سەڵاح مامۆستای meditation. زۆر سپاس کە لەگەڵمانە زۆر سپاس بۆ ئێوەش. ماندوومان کردن. دەچینە لای ئەو ڤیدیۆیە کە ئەمان ئامادەیان کردووە کە بەشێکی تەکنیکی meditation ە و دواتر دەگەڕێینەوە بۆ درێژەتان بە گفتوگۆکەمان لەسەر تەوەرەکانی دیکەی بەرنامەکەمان. لەم ڤیدیۆدا شری ماتاجی ڕێبەرایەتیمان ئەکات لە ڕێی چەند هەنگاوێکەوە بۆ بەرزکردنەوەی ئەو وزەیەی لە ناو جەستەی ئێمەدایە. ئەم وزەیە وزەی کوندالینی ئەتوانیت پێی بڵێیت دایکە کوندالینی یاخود ئەتوانی پێی بڵێیت هێزی کوندالینی. Keep your eyes closed. چاوەکانت داخە. First of all, please put your right hand on your heart. All the time the left hand is towards me. پێش هەموو شتێک دەستی ڕاستت بخە سەر دڵت. هەمیشە دەستی چەپت بە کراوەیی بێ بەرامبەر من. Now, here you have to say in your heart with all sincerity. لێرەدا پێویستە لە ناخی دڵتەوە بە هەموو بڕوایەکەوە بڵێی. Mother, am I the spirit? Ask the question three times in your heart. دایکە، ئایا من ڕۆحم؟ ئەم پرسیارە سێ جار لە ناو دڵتا دووبارە بکەرەوە. دایکە، ئایا من ڕۆحم؟ Now bring the right hand on to the left hand side of your stomach. ئێستا دەستی ڕاستت بهێنەرە لای چەپی سکت. In the upper part. لە بەشی سەرەوەیدا. Here press it. Now this is the center of your mastery, your guidance. لێرەدا هێزی بخەرە سەر، ئەمە سەنتەری مامۆستایەتیتە، ڕێبەریتە. Mother, am I my own master? This is a question to be asked three times. Mother, am I my own master? دایکە، ئایا من مامۆستای خۆمم؟ ئەم پرسیارە سێ جار دووبارە بکەرەوە. دایکە، ئایا من مامۆستای خۆمم؟ Now, bring your right hand down below in the lower part of the abdomen. ئێستا دەستی ڕاستت بێنە بۆ خوارتر، بەشی خوارەوەی سک. Mother, please give me pure knowledge. Six times you just ask. دایکە، تکایە زانیاری پاکم پێ ببەخشە. شەش جار دووبارەی بکەرەوە. So please put your right hand on the left hand side in the upper part of your abdomen and press it. ئێستا دەستی ڕاستت بێنەرە لای چەپی سکت بەشی سەرەوە و هێزی بخەرە سەر. Mother, I am my own master. This you have to say 10 times. دایکە من مامۆستای خۆمم. ئەمە دە جار دووبارە بکەرەوە. Now please raise your right hand to your heart. دەستی ڕاستت بەرز بکەرەوە و بیخە سەر دڵت. Mother, I am the spirit. This you have to say 12 times. دایکە من ڕۆحم. ئەمە دوانزە جار دووبارە بکەرەوە. دایکە من ڕۆحم. And put your right hand across on the left hand side in the corner which is made by your neck and your shoulder. ئێستا دەستی ڕاستت بخەرە نێوان بەشی چەپی نێوان شان و ملت. Now here you have to say again with full confidence 16 times Mother I am not guilty. لێرەدا پێویستە بە هەمان شێوە بەو پەڕی بڕوا بەخۆبوونەوە شانزە جار بڵێیت دایکە من گوناهبار نیم. Now raise your hand across on your forehead and is a very important center. ئێستا دەستی ڕاستت بخەرە نێو چاوانتەوە کە سەنتەرێکی زۆر زۆر گرنگە. Here you have to say from your heart, Mother, I forgive everyone. لێرەدا پێویستە بڵێی لە قوڵایی دڵتەوە بیڵێیت دایکە من لە هەموو کەسێ خۆشەبم. Now please take your hand on the back side of your head and allow your head to rest on it and push it back a little bit. دەستی ڕاستت بخە سەر پشتی سەرت و کەمێک سەرت بەرە بۆ دواوە. Now here you have to say for your satisfaction because you always feel guilty that O divine if I have done anything wrong please forgive me. لێرەدا پێویستە بڵێی بۆ ڕازی بوونی خۆت چونکە هەمیشە هەست بە گوناهەکەیت خودایە هەر هەڵەیەکم ئەنجام داوە تکایە لێم خۆش بە. Stretch your hand fully and put your center of your palm on top of the fontanelle bone area, which was a very uh, soft bone in your childhood. ئێستا دەستی دەستی ڕاستت بە تەواوەتی بکەرەوە و و لەپی دەستت بیخە سەر سەرت کە ئێسکێکی نەرم بووە لە مناڵیدا. Press it hard. Press hard your uh, scalp. Now you have to move it seven times, saying one thing which you have to ask for. Mother, please give us my self realization. و هێزی بخەرە سەر و حەوت جار بیسوڕێنەرەوە و یەک شت بڵێ بڵێ دایکە تکایە زانیاری خۆناسینم پێ ببەخشە. ئێستا پێکەوە دەستی ڕاستمان ئەخەینەوە سەر ڕانی ڕاستمان لەم بارودۆخەدا هەردوو دەستمان لەسەر ڕانمان بەکراوەیی ئەهێڵینەوە چاوەکانمان داخەین سەرنجمان ئەخەینە سەر سەرمان ئەگەر هەر بیرکردنەوەیەک هاو بە مێشکتا تەنها تەماشای بکە هەوڵبە دوای هیچ بیرکردنەوەیەک نەکەویت پێکەوە بۆ ماوەی ئەم دوو خولەکە چێژ لەو بێدەنگی ناخی خۆمان وەرەگرین. دەچینە لای تەوەری دووەمی بەرنامەکەمان، لە تەوەری دووەمی بەرنامەکەماندا گفتوگۆ دەکەین لەسەر ئەو بابەتانەی کە ئێستا لەم وەرزی گەرمایەدا پێویست ناکات لەناو ئۆتۆمبێلەکانمان هەڵبگیرێن و هەندێک بابەتی ڕێنمایی هەیە کە پێویستە ڕەچاو بکرێت لە بابەتی کارەبایی و هەروەها بەنزین بۆ ئۆتۆمبێلەکانمان. لە ماوەی ڕابردوودا لە شاری سلێمانی لە گوندی ئەڵمانی ئۆتۆمبێلێک گڕی گرت بەهۆی ئەوەی کە مەعتەر و مادەی کحولی لەناو ئۆتۆمبێلەکەیدا هەڵگرتبوو. مەبەستمە مادە کحولییەکان ئەو بابەتانەن کە ئێستا وەکو تەعقیم بەکارئەهێنرێن لەم کاتەی ڤایرۆسی کۆرۆنا بۆ پاککردنەوەی دەسەکان. ڕێنمایەکان لەو بارەیەوە چین بۆ ئەوەی کە ئۆتۆمبێلەکانمان لەم وەرزی گەرمایە بپارێزین؟ هەروەها هەندێک پرسیاریش لەسەر ئەو بابەتانە دەکەین کە پێویستە ئێستا لەم وەرزەیا لە ماڵەوە ڕەچاو بکرێن. بۆ ئەم مەبەستە میوانداری بەڕێز ڕێکان جەمالمان کردووە کە وتەبێژی بەرگری شارستانی سلێمانییە. کاک ڕێکان ڕۆژ باش بەخێربێن. ئەو بابەتانە چین کە ئێستا ڕێگە پێدراو نییە نابێت لەناو ئۆتۆمبێلەکانمانا هەڵیان بگرین؟ بەڵێ پێشەکی سوپاس ڕۆژی ئێوە و سەرجەم بینەرانیش باش سوپاس بۆ ئەم دەرفەتە لە ئێستادا خۆت دەزانی بەهۆی دروستبوونی ڤایرۆسی کۆرۆناوە هاوڵاتیانی خۆشەویستی خۆمان لە هەموو شوێنەکانی دنیا پەنایان بۆ بەکارهێنانی مادەی کحولیەکان بردوێتەوە مادەی کحولی مەبەستی مەبەستمان ئەو مادە کحولیانە کە بۆ پاکژکردنەوە بەکاردێنرێت وەکو تاقیمکردن ئەم مادە کحولیانە خۆتان زانی سایمە بەرەو وەرزی پلەی گەرما ڕۆین و بەرزبوونی پلەی گەرما لە وڵاتی ئێمە بەرز دەبێتەوە زۆر جارەگاتە نزیکی 50 پلەی سەدی کە ئەمەش ڕێژەیەکی بەرزە زۆر جار زیاتریش تێپەڕێنێ لەمانە کەواتە ئەبێت ئێمە بەپێی بەپێی زڕوفی سروشتی وڵاتەکەمان بەپێی ئەوە تەعامل بکەین ئەم مادە کحولیانە لە سەرجەم ئەو عەلبانە لەسەری نووسراوە لە ڕێنمایەکانە کۆمەڵێک ڕێنمایی تیادایە کە لەلایەن ڕێکخراوی WHO جیهانیەوە داڕێژراوە کە ئەویش بە هیچ شێوەیەک نابێت لەو شوێنانەدا دانبرێت کە ڕاستەخۆ تیشکی خۆری بەردەکەوێت و پلەی گەرمەکەی زۆر بەرزە بۆ لەبەرەوەی خۆتان ئەزانن بەکارهێنانی ئەم مادە پاکژکەرەوانە مادە کحولیانە بەمبەستی پاکژکردن بۆ لەناوبردنی سەرجەم ڤایرۆس و بەکتریاکان بەکاردێنرێت ئەم کردارە کردارێکی هەڵمور دروستەکە ئەم مادانە کە تۆ بەکارێنی یەکەم جار شلەیەکە لە دەستی دەدەیت لە دوای ئەوە دەبێت بە هەڵم ئەم ئەم بوون بە هەڵمە کەواتە کردارێک دروستەکە گۆڕانکاریەک لە مادەکە دروستە بێت ئەمیش بەهۆی ئەو پێکهاتە کیمیانەی کە لەو مادەیە بۆ دروستکردنی ئەو مادەیە بەکارێنرێت و بە پێی ستاندەرەکانی WHO لە بەینی 19 بۆ 17 پلە و نیوی سلیلیزی ئەم مادەیە دەبێت بە هەڵم و بوونی هەڵمیش لە شوێنێکی داخراودا کرداری یەکەمی ئاگرکەوتنەکە دروستە بە کەواتە بەهۆی ئەو گۆڕانکاری کە بەسەر مادایەت ئەو هەڵمە دروست دەبێت لە کاتی بەکارهێنانە ئەو هەڵمە دروست دەبێت لە شوێنێکە کە پەنگە خواتەوە و بەرزبوونی پلەی گەرماش هۆکاری سەرەکی دروستبوونی. ئەو ڕووداوە ئاگرەیە. بەداخەوە لە شاری سلێمانی حاڵەتێک لەو جۆرە بەڵێ تۆمار کرا ئەویش کە لە گوندی ئەڵمانی بوو هەنێک معەتەر جا بە تەن ئیسا بە step by step ێنە باسی ئەوە کەین کە لەناو ئۆتۆمبیلەکانە هەر بە تەنها ئەم مادە پاکەرەوانە نا زۆر جار سپرای تیادایە زۆر جار معەتەری بۆن خۆشی ناو ئۆتۆمبیلی تیادایە مەبەستمان سپراکەیە ئەوەی کە تیایەتی ئەمانە بە هیچ شێوەیەک یاخود بۆ بۆن یاخود معەتەری جسمی ئینسانی جوانی کە بەکاردێنرێت زۆر جار لە ئۆتۆمبیلەکەدا هەڵدەگیرێت یاخود دادەنرێت بوونی ئەمانە ئەگەرێکی زۆری بە دروستبوونی ئاگرکەوتنەوە هەیە لەبەرئەوەی کە هەڵمێک دروست دەکات و هەڵمەچە بێت پەنگ ئەخواتەوە و بەرزبوونی پلەی گەرما لەو کاک ڕێکان هەنێ جار خەڵک هەیە ئەمە عادەتە لای خۆمان لە وەرزی هاوین و وەرزە گەرمەکاندا ئاوێنەی سیارەکەی بەشێکی بچووک بە کراوەیی ئەهێڵێتەوە بۆ هەوا گۆڕکێ ئەمە سوودی هەیە؟ بە دڵنیایەوە بوونی هەواگۆڕکێ پەنگ پەنگ نەخواردنەوەی ئەو هەڵمەیە بە دڵنیایەوە سوودی هەیە و بە تەنها هەر ئەوانەش نا مەسەلەن بەس ئەکاتە ئەوەی کە بۆ نموونە ئێمە ئیتر بڵێین ئەمە هەڵم بوون ڕوونایە لە سەیارەکەمان و نەخێر معەتەر ئەوانە نەخێر پارێزی بەڵام تیایە؟ بەڵام ئەتوانم بڵێم ئەمە ئەگەر هەر هاتووە پابەند نەبوو هەر نەبوو باشتر وایە کە بەش بەشێک لە ئەو جامی ئۆتۆمبێلی بکاتەوە مەبەستی هەواگۆڕکێش لە دوو لاوە نەک لە یەک لاوە بۆیە هەوا چوونە ژوورەوە و چوونە دەرەوەشی تێ بێت. لە هەردوو مەسد شوێنی هەردوو هەردوو ئاڕاستەی جیاواز سەکنیش و ئەمان ئەی لە بەڵێ. دواوە پێویست دەکات؟ بەڵێ هەچ حاڵەتێ بێ مهمە تۆ لە ڕاست و یان لە چەپی ئۆتۆمبیلەکەتا تۆزێک ئەوە بکەیتەوە بەڵام ئەمەش نەبێتە ئەوەی کە خەڵک جامەکانی دواوەی مەبەستم هی سەرنشینەکان پێویست دەکات ئەویش بکرێتەوە بە یان نا دڵنیایەوە ئەوتان لە هەر پێشە؟ لایەکەوە لە هەر شوێنێکەوە بوونی هەواگۆڕکێ لە هەر شوێنێکە ئەگەری پەنگبوونەوە کەمتر ئەکاتەوە. ئیتر ئەو جامانە گەر لە پێشەوە بێ یان لە دواوە بێت هیچ کێشەیەک نابێت بەڵام ئەمەی کە ئێمەش باسی ئەکەین با نەبێتە دیاردەیەک لەبەرئەوەی کە ئیتر پاڵپشتی لێ بکەنەوە ئێمە ئەڵێین بە هیچ شێوەیەک نابێ ئەو مادە ئەو مادانە ئەو مادە کحولیانەی کە مەبەستی دەستپاکردنەوە بەکارهێنرێت و بوونی ئەو سپرایانە معەتەر بوون لەناو ئۆتۆمبێلدا هەڵگیرا ئەگەری چونکە وەکو ئاماژەم پێکرد بەهۆی پێکهاتە کیمیاویەکانەوە ئەم مادەی گۆڕانکاری بەسەردا دێت هەڵم دروستەکە و ئەو مادە کحولیانەی کە بۆ مەبەستی پاکردنەوە بەکاردێنرێت لە بەپێی ڕێنماکانی WHO لە بینی وەکو ئاماژەم پێکرد 19 بۆ 17 point پێنج پلەی گەرمیە دەبێت بە هەڵم یانی کەواتە تۆ گەر دەرەجەی حەرارەت لە ئەتوانی 19 بۆ بێت هەر بە دەستی خۆتەوە بێ لە ناو تۆمبیلەکە لە بەجێ ئۆتۆمبیلەکەدا بێ بێت ئەو بەڵێ شوێنە ساش هاتووە بۆ ناو لە ناو گیرفان بە هەتا بۆ ناو گیرفانیش بچووکە بەکارێ بەڵێ. باشتر وایە کە بە هیچ شێوەیەک هەر بە تەنها ئەوە نییە بوونی دەبەی ئاو زۆر جار لە لە ناو ئۆتۆمبیلە بۆی زۆر بەوەرگرتنی تیشی خۆرەکە ئەگەری ئەگەری سووتانی هەیە لەبەرەوە ئەی لاپتۆپ و مۆبایل و ئەمانە؟ هەموو هەموو ئامێرە کارەبایەکان ئێستا لە لەم لە مۆبایلە زیرەکانەدا گەر لە پلەیەکی گەرمی بەرزدا بێ خۆی خۆی پێتەڵێ دەڵێ ئەڵێ بمبەرە شوێنێکی کە لەبەرەوەی یاخود ئیش ناکات هەتاکوو تۆزێک فێنک ئەکرێتەوە بەرکەوتنی تیشکی ڕاستەوخۆی هەتاو بە تایبەتی لە وڵاتی ئێمە کە وڵاتێکی گەرمین و بەرەو مەوسمی گەرما ڕۆین زۆر جار کاریگەری هەبێت هەر دانانی ئۆتۆمبیل لە بەر تیشکی ڕاستەخۆی تیشکێتاوە زۆر زۆر مەترسی هەیە بە تەنها هەر ئەوە نیە ئەگەر هاتوو خوانەخواستە لێچوونێکی بەنزین هەبێت هەر بوونی ئەم کرداری هەڵمە دروست ئەکات ئەمەش ئەبێتە هۆی هۆی مەترسی و ئەبێتە هۆی زیان بۆ ئەو ئۆتۆمبیلەوە ئەگەری ئەگەری ڕوودانی ئاگرەکە هەیە بە بەسیترین کارلێک ئەگەری دروستبوونی ڕووداوی ئاگر. ئێستا لەم کاتانە یانی هەندێک ئەبێ بە وریایی تر بازم ئۆتۆمبیلەکان بەکاربێنی بە تایبەتی لە بابەتی کارەبایی و بابەتی بانزین ڕێنمایتان چیە لەو بابەتانە؟ ئێمە هەموو جارێک لە بوونی ئەمە ئەڵێ ئەڵێین خۆ دەزانی نابێت تەنکی تەنکی ئۆتۆمبێل بە تایبەتی ئۆتۆمبێلی ئۆتۆمبێل ئەوەی کە بەنزینە بە تایبەتی بەنزین لە نیوە کەمتر بێت بەڕاستی چونکە ئیش ئەم کرداری هەڵم بوونە و ئەو غازێک کە دروستە بێت لە بەرکەوتنانە لەو لەو کە کارێکی لێخشانەی کە کە دروستە بێت بەسیترین بەسیترین تەنفیز یاخود شۆرتێکی کارەبا ئەگەری دروستبوونی ڕووداوی کارەساتی گەورەی لێ لە نیوە نابێت کەمتر بێت تەنکی بە بەنزینەکە؟ دڵنیایەوە لە لە بۆ لە وەرزی گەرمایە لە نیوە نابێت کەمتر بێت کۆمەڵە ڕێنماییکەمان ئەی هەیە ئەبێ full بێ؟ full full بە بێ؟ ئەگەر full بێ زۆر باشترە و بەردەوام مەسەل لە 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 شوێنێکا بێت ئەگەر هاتوو لە شوێنی سێبەریشا بێ پێویستە برایانی بەس شۆفێر کاک ڕێکا من هێندەی بیستبێتم ببورە لە ئەڵێن نابێ زۆر full یشی بکەی لە نابێ وەرزی زۆر هاوینا بۆ بۆ هەڵم بوون بالضبط وەکو ئاماژەم پێکرد لە نیوە کەمتر نەبێت زۆر full یش نەبێت. و لە هەمووی گرنگتر ئەوەیە ئەگەر هاتوو مەسەر تۆ ئەو ئۆتۆمبیلە بۆ ماوەی چەند کاژێرێک لێخوڕی دەبێت لە کاتی پارکردنیا تەنفیزیە بیت بە تەنکی بەنزینەکەی بوونی بوونی ئەو غازەی کە بەهۆی ئەو ئەو کرداری لێ لێ لێخشانە دروست ئەبێت ئەو هەڵمە ئەو غازە کە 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 لەو لەو ئاکامەیا دروست ئەبێت دەبێت لە کاتی پارککردن یاخود ڕاگرتنی لە ماڵەوە لە کاتی دابەزینیا بۆ ئەوەی کە تۆ ئۆتۆمبێلەکەی پارکەی باشتر وایە تەوان ئەوە لە پلە گەرمەکانی کە کە پلەی گەرمیەکان بەرەو بەرزی ئەڕوات و یاخود ڕاستەوخۆ تۆ ئۆتۆمبێلەکە لەبەر تیشکی خۆرا دا دائەناوە باشتر وایە تەنفیزێک بە تەنکی بەنزینەکەوە بەیت ئەوە ئەو تەنفیزەی کە ئەڕوات مەترسی ڕووداوەکان کەمتر ئەکاتەوە. ئاین چۆن تەنفیزی پێ بکەی؟ هەر سەری تەنکی بەنزینەکە بکەیتەوە شلی یەک جار بکەی؟ و یەک جار بیکەیتەوە دوای بیبەستیتەوە. ئا یانی ئەمە پێش ڕۆشتنە ماڵەوە یا پێش ئیش لە لە پێکردنی؟ نا لە کاتی ئیش پێکردنا نا لەو کاتەی کە تۆ بۆ ماوەی چەند کاژێرێک لێو خوڕیوە پێویستە ئەو تەنفیزە بکەیت ئەویش لەو کاتی پلە بەرزبوونەوەیەکی زۆردا لە کاتی پارک کردنیا ئەو تەنفیزەی بکەیت و دایخەیتەوە. زۆر جار لای خۆمان کێشەی fuel pump و ئەم بابەتانە دروست ئەبێت. دوو هۆکار هەیە یەک quality ئەو fuel pump ەی کە ئێستا لە لە بازاڕەکان هەیە دوو quality خراپی ئەو بەنزینەی کە تێکرێ هەردوو حاڵەتەکە ئەگەرن بۆ مەبەستم بۆ دروستبوون. حاڵەتی سووتان یانی ئەوە ترسی هەیە ئەو بابەتانە ئەبێ چێکی ئەو فترەیەک بابەتانەش بکەیتەوە؟ ساڵ چەند ساڵێک لەمەوبەر هەم وەکو ئاماژەم پێکرد ئەمە دوو دوو هۆکارە هەم ئەو ئەوەی کە لە بازاڕەکاندا ئەفرۆشرێت وەکو quality نەوعی دروستکردنی ئەو ئەو کۆمپانیانەی کە ئەو جۆرە fuel pump ە دروست ئەکات لەگەڵ خراپی quality بەنزینەکە بەڵام ئەوەی کە تێبینیمان کردووە خۆشبەختانە ماوەی ساڵە زیاترە و حاڵەتانە ڕووی نایەوە لە شاری سلێمانی هەتا ئێستا تۆمار ئەی لە نەکراوە. ماڵەوە چی بکەین کاک ڕێگان لەم حاڵەتی وەرزی گەرمایە بۆ ئەوەی بە دوور بین لەو حاڵەتی گرکەوتنەوە ئاگرکەوتنەوە؟ بەدڵنیام غاز یەکێکە لە سەبەبە هۆکارە سەرەکیەکانی دروستبوونی ڕووداوی ئاگر لە ماڵە غاز لەگەڵ کارەبایە چەند جارێک بوو بەکارهێنانی ئەم مۆبایل ئایپاد لاپتۆپ و کردنەوەی تەلەفیزۆن بە بەردەوامی زۆر جار هاوڵاتیان تەلەفیزیۆنەکەیان لە هەر کۆنترۆڵەکە بە standby کەن لە سویچ پلاکۆ نایکوژێنەوە ئەمە ئەمە ئەگەرێکی زۆری هەیە لەبەر زۆری و گەرمی ژوورەکە و زۆر جار وەکو ئاماژەم پێکرد خراپی quality ئەو شتانەی کە بەکارن بەتایبەتی لە سویچ پلاکە بەتایبەتی لە تەقسیمی کارەبا و ئەمەی لێرە ئاماژە بێ شت کەم زۆر هاوڵاتی خۆشەویست تەقسیمی کارەبا بەکارێنێ لە ترە تەقسیمە یان ئەوە بێت کە ڕاستەخۆ لە سویچ پلاکەکەی رێ یاخود بە wire ێک شۆڕەکرێتەوە ئینجا سویچ پلاکێکی لێ درێت کۆمەڵێک شتی پێوەکرێت ئەمە زۆر جار ئەگەری ڕووداوی ئاگر دروستەکە بەهۆی شلیەوە بەهۆی خراپی quality یەکەیەوە تکامان وایە هاوڵاتیان بەجێهێشتنی موبایل بە لە شەوە هەتاکو بەیانی بە شەحنەوە ئەمە ئەمە زۆر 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 حاڵەتێکی ئەتوانم بڵێم دووبارەی ڕۆژانی هاوڵاتیانە تکامان وایە ئەوەنەی پێویستەکە بە charge ی موبایلەکە لە دوای ئەوە سویچ پلاکە بکوژێنیتەوە. شەو تا بەیانی بەجێی مەهێڵە بە زۆر زۆر خراپە شەحنەوە. چەندان حاڵەتی ئاوامان هەیە کە بۆتە هۆی زیان گەیاندن هەم بە هاوڵاتیەکە و هەم بە. بەکارهێنانی تەقسیم وتت بە هیچ جۆرێ بەکار نەهێندرێ؟ بەکار بهێنرێت بەڵام بەو شێوەیە نا تۆ تەقسیمێک هەشت نۆ شتێکی هەشت نۆ فەرع لێ کردۆتەوە بەڕاستی ئەوە کارەسات دروست ئەکات و. ئەی هاوارگۆڕکێ چەند گرنگە؟ تا سەر ئەوەی سمە بێمە سەر ئەوە ئەمە وەکو مادە مادە ئەلکترۆنەکان و کارەبایەکان بۆ مەبەستی ئەو ڕووداوانەی کە لە ماڵدا ڕوودەدەن لە دوو حاڵەت بەدەر نین ئەویش وەکو ئاماژەم پێکرد بەکارهێنانی ئەو مادە ئەلکترۆنانە وەکو charge و کارەبایی لەگەڵ غازە دوو دوو سەرەکیترین حاڵەتی ڕووداوی ئاگرەکان لە ماڵە بە هیچ شێوەیەک غاز لە شوێنی داخراوە نابێ ببێت بە هیچ شێوەیەک غاز نابێت لە شوێنی داخراوە بێت، غاز وەکو بتڵی غاز وەکو قەنینەکە بێت لە شوێنێکی دەرەوە بێت کە مەجالی هەواگۆڕکێی تیا بێت و لە جێهێشتنی ماڵ تکامان وایە داوا لە هەموو برایان و خوشکان ئەکەین کە لە کاتی بەجێهێشتنی ماڵەکانیانم سەرچاوەی کارەباکە بکوژێننەوە لەگەڵ سەری ئەو ئەو غازەی کە پێی ئەڵێن مونەزەمە لای خۆمان ناوە شایعەکەی دەرکەن لە بتڵە غازەکە ئەمە ئەمە هەنگاوێکە ئەگەری دروستبوونی ڕووداو لە ماڵەکەتا کەمەکەیتەوە. بەڵام زۆر جار لێچوونی ئەو غازە leak ێک ئەکات یاخۆ ئەبێتە هۆی دروستبوونی پەنگخواردنەوە کارەساتی گەورە دروست ئەبێت بۆیە داوامان لە هەموو خوشک و برایانە هەیە لە کاتی بەجێهێشتنی خانووەکانیان ماڵەکانیان یان ڕۆشتن بۆ شوێنێکە باشتر وایە سەرچاوەی کارەباکان بکوژێننەوە و دەرهێنانی یاخود لێکردنەوەی سەری بتڵی غازەکە لە غازەکە کارێکی زۆر زەڕ وە لە ئێستادا کۆمەڵە شتیکە. هاتووە لە ناو بازاڕەکانا وەکو سعریش باشترە وەکو quality زۆر باشە alarm هەیە لە کاتی لێچوونی غازەکەیە ئەگەر لە ماڵ بی ئەگەر لە ماڵ نەبی خۆی تەحەکوم بەوە ئەکات alarm هەیە بەس بەس بە بۆن ئەگەر هاتوو هەر بۆنی غاز لە شوێنێکە دروست بوو ئەو دەست بەجێ ئاگادار دەکاتەوە ئەمانە ئەگەر لە ماڵا دانرێت سەلامەترە بۆ خۆت بۆ ژیانی مناڵە بۆ خێزانە بۆ بۆ هەمووی سەلامەترە. لە شوقەکان ڕێگە پێدراوە غاز بەکار بهێنن؟ بەڵێ شوقەکان کۆمەڵی سیستەمی خۆیان هەیە ئەگەر هاتوو سیستەمەکە مەرکەزی بێ ئەوە کۆمەڵی ڕێنمایی خۆی هەیە ئەگەر هاتوو سیستەمەکە مەرکەزی نەبێ نابێ بە هیچ شێوەیەک وە لەلایەن ئێمەوە هیچ جۆرێک لە لەو شوێنانە وەکو ئەو ستیانە ڕێگە پێ نەدراوە غاز لە ژوورەوە بێت بە هیچ شێوەیەک لەبەرەوەی غاز یەکێک لە لە مەترسیترین. لە بالەکۆنەکە ئێڵن بەکاری بێنن؟ کە کە شوێنێک کە کراوە بێت کێشەمان نابێت بە هیچ شێوەیەک کە کە شوێنێک کراوە بێت و مەجالی هەوا گۆڕکی تیا بێت کێشە نابێت بەڵام لە شوێنێکا کە سابت بێت و سەقفی لەسەر بێ و پەنگە خواتەوە کارەسات دروست ئەبێت. باش ئەو کاتەی کە مامە ئەو کاتە کەمە حەزەکەم قسەیەک لەسەر بابەتی ئاگربڕ و ئامادەکاریەکانتان بکەم بۆ ئەو بابەتە چیتان کردووە لەو بابەتە ئێستا ئەمساڵ وەرزی بەهارمان وەرزێکی تەڕ بوو گژوگیا زۆر زۆر بوو چیتان کردو بۆی مەترسی کەوتنەوەی ئاگرمان دوور بێت لە چیاکان و لە شوێنە دارستانەکانمان؟ ڕاستە ئەمە ئەرکێکی دووەمی سەرشانی ئێمەیە خۆت دەزانین لە ڕووبەڕوونەوەی ڤایرۆسی کۆرۆنا هەتاکوو ئەمڕۆش کە من و تۆم گفتوگۆیەکەین تیمەکانی ئێمە سەرجەم لە حاڵەتی ئەمەدە باشیان لە دوای هەموو بازاڕکردنێک کە بازاڕ داخرێت بەپێی ڕێنمایەکان ئێمە تیمەکانی ئێمە پاکژکەرەوەی سەرجەم ناو بازاڕەکەن ئەوە ڕیسم وەکو تێبینیەک لە دوای ئەوە ئێستا ئەرکی ئێمە بەڵێ ئێستا وەرزی حاسڵاتە وەرزی چنینەوەی بەرەبوومی برا جوتیارەکانە جا دوو ئاماژە بە دوو شتی گرنگ لێرەوە زۆر بە پێویست تێزانم تکامان لەو برا جوتیارانە هەیە ئیتر مۆسمی حاسڵات و درێنەی دەغڵ و دانەکانیان دەست پێکە بیرێکی کۆنی باو هەیە لە ناو ئەو برا جوتیارانەوە کە بەداخەوە لە هیچ شوێنێکی دنیا نیە لە دوای حاسڵاتەکەی خۆیان بەروبوومەکەیان ئەسوتێنن بە تایبەتی ئێمە لە شاری سلێمانی دەشتی شارەزوورمان هەیە کە دەشتێکی بە پیت و بەرەکەتە و زۆربەی زۆری هاوڵاتیان لەو لەو شوێنانە کشتوکاڵ دەکەن. بەداخەوە لە دوای حاسڵاتەکەیان کە بەروبوومەکانە دوورنەوەی تر ئێمە لە ناوەڕاستی مانگی پێنجەوە دەست پێکەن بە چنینەوەی بەروبوومەکانیان لە دوای خۆیان پاشماوەکە ئەسووتێنن زۆر ئەمە زۆر زیان ئەگەیەنێ هەم بە زەوێکی خۆی هەم بە ژینگەکە هەم ئەرکێکیشە لەسەر حکومەت بەڕاستی لێرەوە داوایان لێکەم ساڵان بەهۆی مامۆستایانی ئاینی و مینبەرەکانەوە پەیجی خۆمان و هەموو ڕاگەیاندنکارەکانەوە حەز کەسێک ئێمە بینیمان تکامان کردەوە لیان پاڕاوینێتەوە ڕجامان لێکردون کە ئەم دیاردەیە بنبڕکەن بەڕاستی پێشکەوتنی هەموو شتەکان لە لە هەموو دنیاە لە ئاستێکی زۆر بەرزە کشتوکاڵیش یەکێکە لە سێکتەرە زۆر گرنگەکان کە کۆمەڵێک شت پێکهاتووە ئێستا پێشکەوتنەکە بەو جۆرەیە کە ئەم بیرە کۆنە باوەی کە سوتان هیچ شتێک هیچ سودێکی نیە لە سوتان بەڕاستی ئەمە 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 بوە بە بە کێشەیەک کە برا جوتیارەکانمان ڕۆژانە لە دوای ئەوەی کە حاسڵاتەکانیان ئەدورنەوە ئەمەیان کردوە بە دیاردەیەک بەڕاستی لە یانی لە حاڵەتەوە دەرچوە بێ بە دیاردە ئیتر تیمەکانی ئێمە لەو دەڤەرەی کە ئاماژەم پێکرد بە تایبەتی دەشتی شارەزوور سەرجەمیان خەڵکی ئەوە بن هانێک برا جوتیارەکانیشمان زۆر پابەندریەوەن ئەو حاڵەتە ناکەن بە بە کۆمەڵی ڕێگە وەسایلی کە کۆنترۆڵی وەزعەکەکەن بەڵام بەداخەوە ئەتوانم بڵێم زۆربەیان ئەو بیرە کۆنەیان هەتاکو ئێستا پەیڕەوەکەن کە لە دوای حاسڵات دەغڵ و دانەکەیان ئەسووتێنن کە ئەمەش کارەساتێکی زۆر گەورە دروستەکە هەم بۆ ژینگە هەم ئەوەی کە ئیسووتێنن ئەو سروتەی کە ئیسووتێنن ئیسفادەی ئەوێ بۆ بۆ ئاژەڵداری و کۆمەڵە سوودی کەشی هەیە بەڵام بەداخەوە ئەو حاڵەتە دەست پێکە بەڵێ بۆ بە مەسەلەی ئاگربڕ بەڵێ ئەم بەهارە بەهارێکی خۆدەزانی تەڕ بووە و گژوگیایەکی زۆر لە ناوچە شاخەکان و پێدەشتەکانە بەرز بۆتەوە بە دڵنیاییەوە ئەمساڵ ئەرکەکە قورسترە بێت بەڵێ بۆ مەسەلەی ئاگربڕ ئەبێ بەڕێوەبەراتیەک هەیە بەڕێوەبەراتی دارستان هەیە هەموو ساڵێک ئێمە لەگەڵ ئەوانە هەماهەنگیەکمان هەیە بۆ ئاگربڕ بەڵام خۆدەزانی بەداخەوە ساڵانە ڕووداوی ئاگرەکان لە ناوچە شاخەکان زۆرە بێت بە هیوادارین ئەمساڵ وا نەبێت ئەویش کۆمەڵێک ئەسباب و کۆمەڵە حاڵەتی خۆی هەیە بەڵام بەڵێ ئێمە پێشوەخت هەموو ساڵێک ئەومان کردووە لە چیای گۆیژە تیمێک سابتەکەین بۆیە ئەو ڕووداوانی کە لە خۆ دەزانین هەر دەستپێکی هەموو ڕووداوێک لە کەمەوە دەست پێکا بۆیە بە زووی کۆنترۆڵی ئەو حاڵەتانە ئاگربڕتان بکەین. کراوە تا ئێستا یان نەکراوە؟ وەکو بێ ئیشی ئاگربڕەکە ئیشی بەڕێوەبەرایەتی ئێمە نییە بەڵام. بۆ هاتنی هەموو مەوسمێک ئەو بەڕێوەبەرایەتی دارستانەیە لە سلێمانی ئەوان هەڵەسن بۆ ئاکرەوە بەڵێ هەموو ساڵێک ئەیکەن. هێندە ئاگادار بن ئێستا دەستیان پێکردووە؟ زانیاریم نییە کە دەستیان پێکردووە بەڵام ئێمە وەکو خۆمان ئاگادارمان کردوونەتەوە بەڵام هەموو ساڵێک پێشوەخت پێیان وتوین کە ئاگر بڕیان کردووە بەڵام بۆ ساڵ تا ئێستا ئاگادار نیم کە کردبێتیان. ئەی ڕێنمایی بۆ ئەو کەسانەی کە ئەچنە دەرەوە بۆ گەشت کردن بۆ ئەوەی کە ئەو شوێنانە بپارێزن؟ بەداخەوە جێهێشتنی پاشماوەی ئاگر هۆکاری سەرەکی دروستبوونی ئەم ڕووداوانەیە کە باسی ئەکەین. جێهێشتنی پاشماوەی ئاگر بۆ هەموو ئەو هاوڵاتیانەی کە دەچن بۆ گەشت، سروشتێکی جوانمان هەیە و بەتایبەتی ئەم ئەم پەتای کۆرۆنا یەکێک لە سوودەکانی بوو کە ژینگەی بە تەواتی پاکردوێتەوە و ئێستا ژینگەیەکی زۆر جوانمان هەیە، ژینگەیەکی پاکمان هەیە. لە دوای ئەو گەشتەی کە ڕووی حەج بە ڕێزێک ئەو پاشماوەی ئاگرە یانی هیچی تێ ناچێت تۆ ئەگەر لە شوێنێکا کۆڵی کەیت و ئایەکی پیا بکەیت. جێهێشتنی پاشماوەی ئاگر یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی دروستبوونی ڕووداوەکە. زۆر جار ئەو ئەو برا گەشتیارانە یاخود ئەو هاوڵاتی خۆشەویستانەی کە گەشت دەکەن لە دوای خۆیان پاشماوەی ئاگر بەجێهێڵن. ئەو ناوچانەی ئێمەش ناوچەیەکی شاخاوین بە بەردەوامی ئەگەری شنەبایەکی هەیە یاخود دروستبوونی هەوای هەیە و هەواگۆڕکێ زوو زووی لەو ناوچانە هەیە بە بەسیترین پاشماوە ئەو کارەساتانە دروست هەبێت لە دوای خۆیان پاشماوە پاش بار بەدەر لە ئاگرەکە پاشماوەی کەش بەجێڵن کە ئەمامە بۆ بۆ ژینگە زۆر زۆر مەترسیدارە ئەبێتە هۆی دروستبوونی و حاڵەتانەی کە دروست هەبێت خۆتە زانی دارێکە تا گەوراکرێ چەندین کاتی ئەوێت، مەسرەفی ئەوێت، بەدەر لە هەموو شتەکان کاتێکی زۆری ئەوێت تاکو ئەم دارە گەورە ئەبێت و گەشە ئەکات، بە ئیهمالێکی بەسیتی ئەو کارەساتانە دروست ئەکەن کاک کە ڕێکان ساڵانە دروست وەکو دوا ڕێنماییت و لە یەکی شەش بڕیارە ناوەندەکانی خوێندن بکرێنەوە بۆ تاقیکردنەوەکان داوا ئەکرێ کە ئەوانیش تەعقیم بکرێن بابەت بەرنامەیەکی لەو شێوەیەتان هەیە؟ بە دڵنیایەوە ئەوە لەگەڵ بەڕێز پارێزگای سلێمانی و بەڕێوەبەرایەتی تەندروستی و بەڕێز قایمقامیەتی سلێمانی بەڕێوبەر ئێمە لە گفتوگۆدان هەچ ئەرکێک بە ئێمە بسپێرێت ئێمە ئەیکەین هەر ئەو شوێنانە نیە ئێمە وەکو ئاماژەم پێکرد لە لە ئێستادا سەرجەم ناو بازاڕ هەموو شەوێک بەبێ وەستان لە دوای داخستنی ناو بازاڕەوە ئەو کۆمپانیا بەڕێزانەیەن ئەو شوێنە پا ئەکەن و دوای پاکردنەوەی تیمەکانی ئێمە هەتا درەنگانێکی شەو جاری وا تا تا نزیکی بەرەبەیان خەریکی پاکژکردنەوەی ئەو شوێنانەن بە هەموو ڕۆژێک هەتاکو ئەمڕۆش کە گفتوگۆ لەگەڵ بەڕێز ساکەم ئەسە دوێنێ دوێنێ تیمێکی ئێمە لێ بوو هەتا نزیکی کاژێر دوانزە بۆ دوانزە نیو شەو خەریکی پاکردنەوەی سەرجەم ئەو شوێنانە بوو هەر شوێنێک بە ئێمە بڵێن ئێمە ئامادەین ئێمە یەک یەک لە فەرمانگەکان و لە خوێندنگاکانیش. فەرمانگەکان ئەو شوێنانەی کە پێمان وتوە زۆربەی زۆری شوێنەکانمان کردووە لەم حاڵەتانە بە تایبەتی ئەو شوێنانەی ئەو شوێنانەی کە دەوامیان هەبووە وەکو مەسەر دایرەی کارەبا بە هەموو بەشەکانیەوە ئەو شوێنە خزمەگوزارانەی کە داوامیان هەبووە لە لە ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی پەتای کۆرۆنا لەلایەن تیمەکانیان و سەرجەم ئەو شوێنانەیان بۆ پاکژ کرا و هەر شوێنێکیش داوامان لێ بکرێ ئێمە لە خزمەتیانا دەبین. ماندوو نەبن نەقیب ڕێکان جەمال گوتەپێژی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سلێمانی زۆر سپاس بۆم تەوەری بەرنامەکە لەگەڵمان بووی سپاس بۆ ڕێنمایی و زانیاریەکانت دەچینە دواتەوەری بەرنامەکەمان لە دواتەوەری بەرنامەکەمان گفتوگۆ دەکەین لەسەر بابەتی ئالوودەبوون یاخود پەیوەستبوونی منداڵان و هەرزەکاران لە لەو تەمەنانەی خۆیان بە ئامێرە ئەلیکترۆنییەکان. چەند داتایەکی جیهانی هەن کە ئەو داتانە دەیخەنە ڕوو کە ئێستا گرفتێکی گەورە لە نێو منداڵ و هەرزەکاراندا هەیە بۆ ئەم بابەتە، چەندین گرفتی تەندروستی، کۆمەڵایەتی، هەندێک بابەتی بۆ دروستکردوون کە کۆمەڵێک بابەتن شایانی ئەوەن کە هەڵوێستەیان لەسەر بکرێت و کاریان لەسەر بکرێت. دواتر لەگەڵ پرسیارەکانم داتاکان دەخەمە ڕوو. شێوەیەکی ڕاستەوخۆ دەچمە لای مامۆستا کوردە باپیر کە خۆی مامۆستایە لە یەکێک لە ناوەندەکانی خوێندن لە هەڵەبجە و لە ئامادەی شەهید عەبدولڕەحمان و لە هەمان کاتیشدا توێژەری کۆمەڵایەتییە لەسەر ئەم بابەتە گفتوگۆ دەکەین. مامۆستا کوردە ڕۆژ باش سەرەتا بەو پرسیارە دەست پێکەم ئێستا کۆمەڵگای ئێمە هێندە ئێوە وەکو کۆمەڵناسێک ئیشتان لەسەر ئەو بابەتە کردبێت ئێمە لە قۆناغی ئالوودەبوونین بە ئامێرە ئەلیکترۆنییەکان، چونکە دەگوترێت ئەگەر هەر کەسێک لە شەش سەعات زیاتر ئەو ئامێرە زیرەکانە بەکاربێنرێت ئەوە ئالوودەیە. سڵاو بەیانیتان باش بەیانی ئێوە و بینەران و بیسەرانی بەڕێزیش باش سوپاس بۆ گەلی کوردستان بۆ ئەم دەرفەتە. تەبعەن ئەوە بابەتێکی گرنگە بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان و ئامێرە ئەلیکترۆنەکان لە ئێستایا توانم بڵێم لە. هەموو دنیایە شتێکی باوە، کۆمەڵگەی کوردیش وەکو بەشێک لە جیهان بێبەش نەبووە لەو شەپۆل ئەلیکترۆنیەی کە هاتۆتە جیهانەوە. تەبعەن ئامێر ئەلیکترۆنیەکان تەقریبەن وا بۆ ئەم دەیەی کۆتایی بە شێوەیەکی زۆر هاتۆتە ناو هەرێمی کوردستانەوە بەبێ ئەوەی کە ئێمە وەکو کۆمەڵگەی کوردی ئاشنایەتیەکمان هەبێت لەگەڵیا یاخود خۆمان سەرچاوەی دروستبوونەکەی بووبین وەکو شتێکی خێرا و کتوپڕ هاتە ناو کۆمەڵگەکەمانەوە و پێشوازیەکی زۆر گەرمی لێکرا خەڵک بە شێوەیەکی گشتی زۆر بەکاری هێنا. تەبعەن هەر شتێکیش کە بە خێرایی لە ناو کۆمەڵگەیا بڵاو بۆوە و دەستکردی خۆت نەبووە، خۆت بەشێک نەبووی لە بەرهەمهێنانی ئەو شتەی کە دێتە ناو وڵاتەکەتەوە، ناو کۆمەڵگەکەتەوە، بێگومان تا ڕادەیەک نامۆیە بە کۆمەڵگەکە و چەندین لێکەوتەی کۆمەڵایەتی و ئابووری و ئەتوانم بڵێم چەندێک لایەنی باشی هەیە ئەونەش زیاتر لایەنە خراپەکانی هەیە لە ناو کۆمەڵگەی کوردیا. تەبعەن ئێستا ئەگەر دیقەتێک بەین سەیرێکی چواردەورمان بکەین هەر لە من و تۆ و هەموو ئەوانی کە بەکار ماڵ نییە ئامێرە ئەلیکترۆنیەکانی تێدا بەکار نەهێنرێ ئەگەر هەموو ئەندامانی خێزان بەکاری نەیەنن یەک و دوان و سیان لەوانەیە زیاتریش بەکاری بێنن کەم خێزان هەیە یەکێک یا دوانی ئامێرێکی زیرەک بەکار نێنێ یا تۆڕە کۆمەڵایەتیەکان بەکار نەهێنێ لەم نێوەندەدا من حەزەکەم جیا لە لایەنە خراپیەکانی تۆڕە کۆمەڵایەتیەکان و زیاد بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان و ئامێرە ئەلیکترۆنیەکان بۆ تەواوی تەمەنەکان من حەزەکەم ئاماژە بە شتێک بەم لەوەی کە کاریگەریەکانی کاریگەریە خراپەکانی لەسەر چینی مناڵ و چینی هەرزەکار بۆ ئەو پرسیارەی کە پرسیاریشی کرد مامۆستا ڕێبین بەڵێ ئێمە توانم بڵێم لە قۆناغی ئالوودەبووناین چونکە کەم کەسمان هەیە لە شەش سەعات کەمتر تۆڕە کۆمەڵایەتیەکان بەکار نەیەنێ بە تایبەتی لەم بارودۆخەی کە ئێستایا مەوزوعی کەرەنتینە و هەموومان لە ماڵەوەین زۆربەی هەرە زۆرمان زۆرینەی هەرە زۆری کاتەکانمان بە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بەسەرەبەین بۆیە پێتەڵێم بەڵێ ئێمە لە قۆناغێکاین کە ئەتوانم بڵێم قۆناغی ئالوودەبوونە بە تۆڕە کۆمەڵایەتیەکان کە ئەمەش بەڕاستی قابیلی قسە لەسەرکردنە، قابیلی هەڵوێستە وەرگرتنە لەسەری، چونکە لە دواجارا کاریگەری خراپی ئەبێت لەسەر تاک بە تاکی کۆمەڵگە، لەسەر پێشکەوتنی کۆمەڵایەتیمان، لەسەر پێشکەوتنی ئابووری و گەشەی ئابووری و هەموو ئەوانە کاریگەری خراپی ئەبێ. باشە مامۆستا کوردە من هەندێک داتا لەم هەیە. نێوەندەدا من حەزەکەم بەڵێ. بەڵێ هەندێک داتا هەیە پێم خۆشە بیخەمە بەڵێ. ڕوو دواتر دەگەڕێمەوە لای بەڕێزت لە بەپێی ئەو داتانەی کە من دوێنێ search م بۆ ئەم بابەتە باشە. کرد لە سەنتەری سەنتەرەکانی لێکۆڵینەوە لە هەریەکە لە ئەمریکا و لە کەنەدا خستبوویانە ڕوو لە سێ منداڵ دوو منداڵیان بەرێکەوتنیان هەیە لە ئەگەڵ ئامێرە زیرەکەکان لە پێنج منداڵ چواریان ئەو ئامێرانەیان هەیە. 16% ی منداڵانی جیهان لە سێ مانگییەوە بەریەککەوتنیان لەگەڵ ئەو ئامێرە زیرەکانە هەیە. 50% ی منداڵان لە سەروو حەوت مانگییەوە ئەم ئامێرە زیرەکانە بەکاردەهێنن. لە پێنج منداڵ یەک منداڵیان ڕۆژانە سێ سەعات ئەم ئامێرە زیرەکانە بەکاردەهێنرێت. ئەو مناڵانەی کە ئەم ئامێرە زیرەکانە بەکارێنن ڕێژەی قەڵەوی لە نێویانا 30% زیاترە لەو مناڵانەی کە ئامێرە زیرەکان بەکارنێن. بێگومان یانی کە گەر ڕێژەی قەڵەویش زۆرتر بێ هەندێک نەخۆشی دیکەی وەکو شەکرە و نازانم بەرزبوونەوەی فشاری خوێن و نەخۆشیەکانی دڵ و ئەم بابەتانەیان زۆرتر دەبێت. 75% ی منداڵەکان لە ژووری خەویان ئامێرە زیرەکەکان بەکارێنن کە ئەمە بێگومان گرفتێکی گەورە ئەبێت لە ڕووی درەنگ خەوتنیان، گەشەکردنیان ئەم بابەتانە. حەزەکەم لەسەر کۆتا خاڵیان مامۆستا کوردە قسە بکەی ئەگەر بێت و ئەو منداڵە یان هەرزەکارەکان لە ژووری خەوەکانیان ئامێرە زیرەکەکان بەکاربێنن چ گرفتێکیان ئەبێ؟ باشە مامۆستا گیان ئەگەر ڕێگەم بەی بە گشتی حەزەکەم لەسەر تەمەن یا ئەوەی کە مناڵ لە دایکە بێ بەپێی چ تەمەنێک چەنێک ئامێرە زیرەکەکان بەکار بهێنێ طبعا شاشە بە شێوەیەکی گشتی ئێمە توانین تەلەفیزۆنیش بکەینە ڕیزی ئامێرە زیرەکەکانەوە تەلەفیزۆن ئایپاد مۆبایل ئەگەر ڕاستت بێ مناڵ تا تەمەنی سێ مانگی تا تەمەنی سێ مانگی بە هیچ جۆرێک بە هیچ جۆرێک نابێ بەریەککەوتنی هەبێت لەگەڵ شاشەیا بە هیچ جۆرێک وە لە دوای ئەوەشەوە هەتا تەمەنی دوو ساڵ وا باشترە. ئەگەر ئێمە بمانەوێ پەروەردەیەکی دروست بکەین، ئێمە ئەگەر بمانەوێ بەڕاستی بەپێی ستاندار مامەڵە لەگەڵ مناڵەکانمان بکەین و مناڵەکانمان گەورە بکەین، هەر تەنیا گەورەکردنێکی سادە نەبێت، بەڵکو ئامادەیان بکەین بۆ پاشەڕۆژ، ئەبێت تا تەمەنی دوو ساڵ، تا تەمەنی دوو ساڵ بە هیچ جۆرێ بەریەکەوتنی نەبێت لەگەڵ شاشەیا لەگەڵ تەلەفیزۆنا. ئایا ئەوەی ئەگوزەرێ لە کۆمەڵگای ئێمەیا لە عام بە گشتی و لەگەڵ کۆمەڵگای ئێمەشا وایە؟ بە دڵنیایی من پێت ئەڵێم نەخێر کەوا نییە، زۆرینەی هەرە زۆرمان هەر لە سەرەتای لە دایک بوونیەوە فێریانەکەین کە بە ئامێرە ئەلیکترۆنیەکان، بە مۆبایل، بە تەلەفیزۆن بۆیەکەینە سەر کەناڵێکی پاپا، بۆیەکەینە سەر کەناڵێکی ڕەنگاو ڕەنگ و ئەوانە بەوە ژیری ئەکەینەوە کە ئەمە کاریگەریەکی زۆر خراپی هەیە، ڕەنگە کاریگەری کورتخایەنی هەبێ کە ئەم مناڵە ژیرە بێتەوە، ئەم مناڵە بێدەنگە بێ، ئەم مناڵە لەوانەیە فێری چەند شتێک بێ، بەڵام ئەمە لە کورتخایەنە ئەم سوودانەی هەیە. ئایا ئێمە بیرمان لەوە کردۆتەوە لە درێژخایەنا کاریگەریەکانی چییە؟ کە بە دڵنیایی لە درێژخایەنا کاریگەریەکانی زۆر زۆر خراپترە بێت لەبەر ئەوەی مناڵ ئەو ڕەنگانە ئەبینێ ئەو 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 شتانە ئەبینێ کە لە شاشەکان ئایبینێ توانای مێشکی مناڵ تا خوار سێ ساڵیش توانای تەقەبولی ئەوە ناکا کە واقع دروست کا لە نێوان ئەوەی لە شاشەیا ئەیبینێ و لەگەڵ ئەوەی لە واقعیشا هەیە کە ئەمە بەریەککەوتنێکی ناخوش لە مێشکی یا خراپ لە مێشکی ئەو مناڵەیا دروست ئەکا. ئەمە بۆ خوار تەمەنی دوو ساڵ کە زۆر زۆر باشە بە هیچ جۆرێ شاشە نەبینێ بەڵام لای ئێمە وایە بە دڵنیایی پێت ئەڵێم نەخێر بۆ دوای ئەوەش لە دوو ساڵەوە هەتا پێنج ساڵ ئەگەر بە ستاندارد بتەوێ ئەوە پێویستە لە 24 کاژمێرا یەک کاژمێر ئامێرە ئەلیکترۆنیەکان بەکار بهێنرێ ئەویش لە ژێر چاودێری و کۆنترۆڵی دایک و باوکا کە بزانێ سەیری چی ئەکا بزانێ ئەو یاریە چیە پێی ئەکا یا ئەو بەرنامەیە چیە سەیری ئەکا یەک کاتژمێر لە دوای پێنج ساڵەوە ئەگەر ڕاستت بوێت یا بە پێی ستاندار بتەوێ ئەبێت لە دوو کاژمێر زیاتر سەیری نەکا بەڵام بەداخەوە من ئەتوانم بڵێم لە کۆمەڵگای ئێمەیا بەو شێوازە نییە تەواو تەواو پێچەوانەیە دایک و باوک بۆ ژیرکردنەوەی مناڵەکانیان بۆ بێدەنگکردنی مناڵەکانیان بۆ ئەوەی هەراو هوریا و ماڵ پیس نەکەن و بۆ ئەوەی پەرش و بڵاوی لە ماڵا دروست نەبن خێرا پەنا بە ئەبەنە بەر پێدانی مۆبایلێک یا کڕینی ئایپادێک بۆ مۆبایلەکە تەبعەن من ئەمە ئەتوانم بڵێم تا ڕادەیەک تا ڕادەیەک بۆتە پێویستی بۆتە واقعێک کە ئێمە تیاین هەر من خۆم بۆ خۆم یەکێکم لەوانەی کە مناڵەکانم هەردووکیان ئایپادیان هەیە و بەکاریشی ئەهێنن بەڵام بەڕاستی ئەوەی بەلامەوە گرنگە کە دایک و باوک ئەبێ بزانن لە چ کاتێکا و چۆن ئەو مناڵانە ئەو ئامێرە ئەلکترۆنیانە بەکارەهێنن و چاودێرییەکی ورد بکرێت لەو بەرنامانەی سەیرێکات، چاودێرییەکی ورد بکرێت لەو یاری و فیلمانەی کە سەیری ئەکا، ئەو ئەنیمەیشنانە کە هەن، ڤیدۆی زۆر جۆراوجۆر هەیە لە ئێستایا کە ئەتوانم بڵێم بەشێکی زۆری من خۆم موتابعیەکەم بەهۆی مناڵەکانی خۆمەوە. یەعنی بەشێکی زۆری ئەو ڤیدۆیانەی کە زۆر زۆر بە ئاسانی یەنە بەردەستی مناڵەکانمانەوە لەگەڵ واقعی کۆمەڵایەتی و کلتوری ئێمەیا ناگونجێ تەواو تەواو جیاوازە دیمەنانێک پیشانی مناڵەکەمان ئەدەن ئەگەر ئاگادار نەبین ئەگەر وریایانە مامەڵەی لەگەڵ نەکەین بەڕاستی کارەسات لە دوای باش خۆیەوە مامۆستا کوردان ئەخوڵقێنێ ئەمە جگە لەوەی هەندێک لە دایک و باوک وا باسەکەن کە ئەگەر بێت و بۆ نمونە بەڵێ. مناڵەکان ئەم ئامێرە ئەلیکترۆنیانەی پێ بێ بەڵێ. ئەوە مناڵەکەمان مناڵێکی زیرەکە ئەڵێن ئەها چۆن ئەمە توانێ وا بەکار بێنێ ئەوە بەکار بەڵێ. بێنێ ئەمە ئەگەر لەم بابەتەیا کەسی زیرەکن مناڵی زیرەکن ئەگەر زیرەک بن لە بەکارهێنانی ئامێرە زیرەکەکان؟ بەڵێ بەڵێ ڕاستی مامۆستا گیان من یەک شتت پێ بڵێم ئێستە زۆربەی هەرە زۆرمان کە دایک و باوکین تەعەجوبمان لێیە لەوەی پێمان سەیرە کە مناڵەکانمان لە خۆمان زیاتر شارەزاترن لە ئامێرە ئەلیکترۆنیەکانە من پێتەڵێم ئەم زیرەکیە زیرەکیەکی کورتخایەنە و سوودێکی ئەوتۆی نابێ. ڕاستە ئامێرە ئەلیکترۆنیەکان ئەتوانن سوود ببەخشن لە فێرکردنی مناڵەکانمان بە چەمکەکان، بە ڕەنگەکان، بە ژمارەکان، بە پیتەکان، ئەمانە ئەتوانن، بەڵام ئەگەر ڕاستت بوێ هیچی وەکو ئەوە نییە خۆت بە عەمەلی شتەکانی فێرکەی. ئەم زیرەکیانە زیرەکی کورت مەودان، زیرەکی درێژ مەودا نین. ئێمە بە پێدانی زیاد لە ڕادەبەدەری ئەم مناڵە توشی چەندەها گرفتی ئەکەین کە دوایی پێوەی ئەناڵێنێ یانی بەڕاستی بە پێدانی زیاد لە ڕادەی تۆڕە کۆمەڵایەتیەکان. کۆمەڵایەتێکان و هێشتن بە بەکارهێنانی ئەم مناڵە زیرەکی و هۆشیاری و تێکەڵاوی کۆمەڵایەتی بە تەواوی ئەخەینە ژێر پرسیارەوە بۆیە من پێتەڵێم ئەو یاریانەی کە ئەیکا ڕاستە ڕەنگە لە هەندێ لە یاریە ئەلکترۆنێکانا تەواو تەواو زیرەک بێت تەواو بە توانا بێت تەواو لێهاتوو بێ بەڵام ئایا ئێمە بیرمان لە لێکەوتەکانی دوایی کردەوە ئایا ئەگەر لە یاریەکی ترا کە خۆی بە عەمەلی ئەنجامی یا کە جوڵەی لەگەڵایە کە بە تەنها مێشکی هیلاک نابێت چاوی هیلاک نابێ ئەو یاریانە باشترە یا ئەم یاریە بۆیە من پێتەڵێم ئەو زیرەکیە زیرەکیەکی کورتخایەنە هەرگیز زیرەکیەکی درێژخایەن نیە تەبعەن ئەو یەک خاڵ حەزەکەم لەسەر ئەو یاریانە ئاماژەی پێ بەم مامۆستا ڕێبین هەندێ یاری ئێستا لە تۆڕە کۆمەڵایەتەکان بەکارەهێنرێ چینی مناڵ یاخود چینی هەرزەکار زیاتر پێوەی خەریکن جگە لەوەی گەورەکانیش تاڕادەیەکی زۆر ئاگادارم کە زۆر ئالوودەی بوون. بەڵام هەندێ یاریمان هەیە کە تەواو حەزی شەڕانگێزی، حەزی توندوتیژی، حەز بۆ کوشتن لە لای مناڵەکە ئەچێنێ کە ئەمە کاریگەریەکی زۆر زۆر خراپی هەیە، من لێرەوە داوا لە دایکان و باوکانەکەم مناڵەکانیان بە هەر ڕێگایەک بێ بەڵام ڕێگایەکی باش بێ دوورکەوتنەوە لە لێدان و چاوسوورکردنەوە ئەوانە چونکە ئێمە دواجار ئەتوانین بە هاوڕێیەتی لەگەڵ مناڵەکانما بزانین مناڵەکانم چیەکا بزانم ئەو شتەی ئەیکا ئایا هەر بەڕاستی سوودی هەیە؟ بۆیە پێیان ئەڵێم دووریان بخەنەوە لەو یاریە ئەلیکترۆنیانەی کە بەڕاستی شەڕانگێزی و حەزی شەڕانی لەلای مناڵ پەرە ئەسێنێ. باشە مامۆستای کوردا ئێستا یانی. جیا لەوانەش. بەڵێ ببورە پرسیارێکم هەبوو لەسەر ئەوەی کە ئێستا یانی بۆ بە واقیع لە ئەم ئامێرە زیرەکانە وەکو خۆت وتت یانی تۆ مناڵەکانت لە ماڵەوە بابەتەکانیان لەبەردەسا و هەیانە و ئێستا لەم کاتی ڤایرۆسی کۆرۆناش حکومەتی هەرێمی کوردستان کە فەرمانگەکانی ڕاگرتووە لەوانە خوێندنگا و زانکۆکان ڕێگە براوەتە بەر بابەتی ئەلیکترۆنی و ئۆنلاین کە وانەکان بخوێنرێت ئەنێ بابەتانە ئێستا هەن چی بکەین بۆ ئەوەی کە بەرامبەرەکانمان بە شێوازێک بەکاری بێنن کە سوودی لێوەربگرن نە بابەتە سلبیەکانی زۆرتر بێت. پێت بڵێم مامۆستا گیان بەڵێ ئێستا ئەگەر ئەم بابەتی ئۆنلاین و بابەتی خوێندنی ئەلیکترۆنیش نەبێت کە ئەمە ئێستا بۆتە واقع و زۆربەی حکوومەت خەریکە ڕەچاوی ئەکات و بڵێن پەیڕەوی ئەکا. جیا لەوەش مناڵەکانمان واقعێکە تایەتی پێویستەکە یعنی بۆ ئەوەی دانەبڕێ من بابەتێکم لەسەر ئەوە نووسی ڕاستی لەم نێوەندەدا دایک و باوک گیریان خواردووە لەلایەک بەدەستهێنان و یا پەیداکردنی ئامێرە ئەلیکترۆنیەکان بۆ مناڵ بۆتە واقع ئەمە من پێتەڵم بۆتە واقع و پێویستە دابینی کەن چونکە گەر بۆی دابین نەکات تاڕادەیەک دابڕێ لە مناڵەکانی هاوڕێی ئەم مناڵە هەست بە نەقسێکی خۆیەکە کە ئەم هاوڕێکانی هەیەی ماڵە خاڵەکەی هەیەی مناڵەکانی پوری هەیەی بەڵام ئەم مناڵە نییەتی ئەمە لەلایەک بۆیە بۆتە واقع و پێویستە بۆی دەسەبەر بکەم من ناڵێم بۆیان دەسەبەر مەکەن بەڵام دەبێت لە ژێر کۆنترۆڵا بێ ئەبێت ڕەچاوی چەند خاڵێک بکرێ مامۆستا گیان داوا لە دایکان و باوکانی بەڕێز ئەکەم چەند خاڵێک لێرەدا ڕەچاوکەن یەک کات دیاریکردنی کات بۆ مناڵەکانیان کە ئەمە شتێکی زۆر زۆر زەرورە هەوڵ بدەن بەپێی تەمەنەکان بهێڵن مناڵەکان ئامێرە زیرەکەکان بەکار بهێنن و بەپێی پێویستی لە ئێستایا لەبەرئەوەی خوێندکارەکانمان بە ئۆنلاین سەعیەکەن یانی ئەمە چاویان لێی بێ مناڵەکە نەباتە ژوورەکەی یانی مۆبایلەکەی یا ئایپادەکەی نەیباتە ژوورەوە ئیتر بەبێ ئاگا لەوەی کە چی بەکارێنێ بە دوو سەعات بە سێ سەعات و چوار و پێنج ئەم دایکە ئەم باوکە لێپرسینەوەی لەگەڵ ئەم مناڵە نەکا بزانێ ئەم مناڵی سەیری چی ئەکا خەریکی چیە ئەمانە هەمووی کارەساتن بەپێی کات و بەس تەنیا ئینجا یەک خاڵی تر کە حەزەکەم زۆر زۆر گرنگە ئاماژەی پێ بم بەلامەوە گرنگە دایک و باوک بەڕاستی ببنە هاوڕێی مناڵەکانیان چونکە ئەگەر من بەڕاستی بوومە هاوڕێی مناڵەکەم ئەزانم مناڵەکەم خەریکی چییە و دوورکەوتنەوە لە لێدان دوورکەوتنەوە لە زەبر و زەنگ دوورکەوتنەوە لە ئەوەی کە من. بە زۆر پێت بڵێم تۆ نابێ ئەوە بکەی، هەندێ جار وا پێویستەکا لەگەڵ مناڵەکانمان هاوڕێیانە پێکەوە لە ئامێرەکەی ئەوەوە لە ئایپادەکەی ئەوەوە مۆبایلەکەی ئەوەوە سەیری ئیفلام کارتۆنێ بکەین سەیری ئەو یاریە بکەین کە ئەو حەزی پێکا لە ڕێگەی ئەوەوە من ئەتوانم لایەنە باشەکان و لایەنە ڕاستەکانی ئەم یارییە یاخود ئەم بەرنامەیە یاخود ئەم ڤیدۆیە لە مناڵەکەم تێبگەیەنم وای لێ باشە بکەم مامۆستا ئەگەر کوردە جۆرێک ببورە لە هێندە کاتمان ئالوودەبوونی نەماوە پێوە بەڵام بووبێ یەک پرسیارم هێواش هەیە لە هێواش و بابەتەکە لەسەر زۆر خۆ کەس ئەتوانم ئەڵێن کەمی کەمەوە. دایکان و باوکان یانی منداڵ ڕەنگدانەوەی ڕەفتاری دایک و باوکە ئەگەر دایک و باوکەکە خۆیان بۆ خۆیان ئامێرە زیرەکەکان هێندە بەکاربێنن و مۆبایل و بابەتەکانی دیکە هێندە بەکاربێنن بێگومان مناڵەکەش بەکارێنێ پێویست ناکا بۆ نمونە لە خێزانیا یاسایەک دیاری بە بکرێت کە دڵنیایی وایە. بەم شێوەیە بێت لە ماڵان بەکاربێنرێت و وەکو دوا قسەشت زیاتر بۆ نمونە ئێستا لە ناو application ی مۆبایلەکانمان لە ناو ی مناڵەکان مەبەستم ئەوەیە تۆ ڕێنماییەکەی چی تێدا نەبێ یانی چ یاریەکی تیا نەبێ و چ بابەتێکی تیا نەبێ بۆی مناڵەکە سلبی نەبێ لەسەری ڕەفتارەکانی. مامۆستا گیان ئەوە حەقیقەتە هەر یەکەمان ئامێرە ئەلکترۆنیەکان تۆڕە کۆمەڵایەتیەکان زۆر بەکارەیەنین بە من و بە تۆ و بە هەموو ئەمانەی کە لێرە هەن ئەتوانم بڵێم لە کۆمەڵگەی کوردیا بەگشتی هەموومان زۆر بەکارەیەنین ئەمە واقعێکە و تێیکەوتوین بەڵام ئێمە چۆن کۆنترۆڵێک کۆنترۆڵی مناڵەکانمان بکەین کە ئەو شتانەی کە باش نین، ئەو شتانەی کە لادەرن، ئەو شتانەی کە فێری ڕەفتاری نەشیاویان ئەکەن لە مناڵەکانمان دوور بخەینەوە. چەند application ێک هەیە، چەند یارییەک هەیە، بەڕاستی من زۆر زۆر بەلامەوە گرنگە کە دایک و باوک نەیەڵن هەندێک شت هەیە مناڵەکان خەریکیان بن. بە نموونە من ئەگەر ڕەنگە زۆر زۆر شارەزاییم نەبێ لەوانەیە ئەوانەی لە خوار تەمەنی منەوە زیاتر لەوانە بەکاری ئەهێنن، یەکێک لە یاریەکان یاری پەبجیە کە زۆر کەس ئەڵێن باشە یاری پەبجی خۆ هیچ کێشەیەکی نییە و تەنیا یارییەکە و شەڕە و کوشتنە و ئەمانە ئەمانە ڕەنگە تا ڕادەیەک بۆ گەورەکان جیاوازتر بێ بەڵام بۆ مناڵ بەڕاستی پێت بڵێم کە شەڕەنگێزی ئەکا کە تاکێکی دڵڕەق و بێ هەستی لێ دروست ئەکا کە حەز بە کوشتن حەز بە بڕین حەز بەوانە بکا جیا لەوانەش بەرنمەیەکی تر لە تۆڕە کۆمەڵایەتیەکان هەیە ئەویش تیک تۆک و ئەو بابەتانە هەیە کە من ئەمە ناوم ناوە تاکێک تەبعەن ئێستا کاریگەریەکانی دەرناکەوێت لە دواترا کاریگەریەکانی دەرئەکەوێت کە ئەم جیلە ئەم جیلە هەرزەکارە لە ئێستایا زۆر زۆر بەکاری ئەهێنن تاکێکمان پێشکەشەکا کە بەڕاستی تەنیا ڕووکەشە تاکێکمان پێشکەشەکا کە بیر ناکاتەوە وەکو توتی هەموو ئەو شتانەی کە هەیە لە چواردەورا ئەیڵێتەوە تاکی بیرنەکەرەوەمان پێ ئەبەخشێ. هەندێ شتی تر هەیە بەتایبەتیش لە یوتوبە مناڵ زۆر حەزی لە یوتوبە حەزی لە ڤیدۆکانی یوتوب و ئیفلام کارتۆنەکان هەیە ئەو ڤیدۆیانە کە زیاتر بابەتی مناڵانن تەبعەن ئێستا لە یوتوبیشا پێم وابێ هەیە و ئەتوانێ یوتوبی تایبەت بە مناڵ هەیە بۆ سەیرکردنی ڤیدۆ ئەوانە بەڕاستی ئەو application انە دایک و باوک تا ڕادەیەک یعنی ئەبێ خۆیان لەوە هۆشیار زۆر بکەنەوە سپاس کە ئەو شتانەی کە مناڵەکانیان چی باشە و چی خراپە بۆ مناڵەکانیان نەیەڵن چونکە بەڕاستی ئەگەر یەک تۆز کاتم بەیتێ بەکارهێنانی زۆری ئامێرە ئەلیکترۆنێکان توشی چەندەها گرفتی دەکات لە دواترا هەر لە گرفتی قەڵەویتەوە لە گرفتی کەم خەویتەوە لە گرفتی یەعنی تێکەڵ نەبوونی کۆمەڵایەتیتەوە ئەوانەی کە بڵێن زیاد لە حەد بەکارێن ئەگەری توشبوونیان بە نەخۆشی ئۆتیزم زۆر زیاترە یەعنی ئەم مناڵە وای لێیەت گۆشەگیرە بێ کەسانی شەرمن یەتە ناو کۆمەڵگاوە ئەمانە بەڕاستی ئەگەر ئێمە بمانەوێت تاکێکی تەندروست ئامادە بکەین و پێشکەشی کۆمەڵگای بکەین ئەرکی ئێمەی دایک و باوکان زۆر قورسە پێویستە بە وریایانە زیاتر مامەڵە لەگەڵ مناڵەکانمان بکەین تەنیا مەبەستمان ئەوە نەبێ مناڵەکانمان تەنیا ژیر بکەینەوە سپاس. ئیتر بە هەر شتێ بێ بەلامانەوە گرنگ نییە بەس تەنیا بێدەنگ بێت و ئێمە ئیزعاج نەکات و ئێمە خۆمان خەریکی ئامێرەکانمان بین ئینجا مناڵیش مناڵیش سەیری ڕەفتاری دایک و باوکی ئەکا ئەگەر من حەتا بەرە بەیان دانیشتم بە دیار ئامێرە ئەلکترۆنیەکانەوە بەخوا ئەویش هەر وەکو خۆم دانیشێ بۆیە سپاس. لانی بێگومان کەم وایە من بەڵێ وا ئەڵێم مامۆستا کوردە مناڵەکان ببورە تا کاتمان نەماوە زۆر سپاس بۆ ڕێنمایەکانت بێگومان بابەتێکە زۆر کاتی لەوە زیاتر هەڵەکرێ سوپاس بۆ ڕێنمایەکانت، سوپاس بۆ زانیاریەکانت کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە پارێزگای هەڵەبجەوە لەگەڵمانا بووی، سوپاس بۆی کە تاوەکو ئێستا بینەرمان بوون، سوپاس بۆ هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆمان پێشکەش کردن، تا بەرنامەیەکی دیکە هەر شاد و تەندروست بن و خواتان لەگەڵ.